ئێرە یەکێکە لەو پێشانگایانەی کە سەرجەمی ئامێرە کارەبایەکانی تیادا دەفرۆشرێت و هاوڵاتیان سەردانی دەکەن. سۆراغ ئەمجارە دەیەوێت پەنجە بخاتە سەر بابەتێکی گرنگ، کواڵتی و چەندێتی و جۆرێتی ئەو ئامێرانەی کە دێنە هەرێمی کوردستانەوە لە چ ئاستێکدان و ئایا تۆی هاوڵاتی دەبێت چۆن بە هۆشیارییەوە مامەڵە بکەی لە کڕینی ئامێرێکی کارەبایی بۆ ماڵەکەت نەک هەر ئامێرێکی وەکو جلشۆرێک یاخود ساردکەرەوەیەک و یاخود سەلاجەیەک و هەر بابەتێکی دیکە بەڵکو تەنانەت گڵۆپێک و سویچ پلاکێک و وایەرێکی ئاسایش کە تۆ پێویستە لە کواڵتی و لە جۆرەکەی و لە شێواز و پێکهاتەکەی دڵنیابی ئەو کات پارەی پێ بەی تاوەکو بەقەدەر قیمەتی پارەکەت بتانی ئەو شتێک کە دەیکڕی بەکاری بێنی بۆیە بە باشم زانی لە نێو بەرنامەی سۆراغ سۆراغێکی گرنگ بکەم بۆ سەرجەمی و ئامێرە کارەبایانەی کە دێنە هەرێمی کوردستان بەو پێی کە ئەم ئامێرانە کاتێک دێنە هەرێمی کوردستان و بە تایبەتیش کە دێنە عێراقەوە لە ڕێگەی بڕوانامەیەکی COC ەوە لە دڵنیایی باشی ئەم ئامێرانە دووپات دەکرێتەوە جارێکی دیکە check ناکرێنەوە کە پێویستە بەڕاستی سەر لە نەجارێکی تر double check بکرێنەوە و لە quality یان دڵنیا بین بۆیە دەمەوێت لە نێو بەرنمەکە بە دوای هۆکارە بگەڕێم کە بۆچی ئەم ئامێرانە جارێکی دیکە check ناکرێنەوە بازاری ئەم ئامێرانە لە چه ئاستێکە هەر بەگشتی دۆخی ئامێرە کارەبایەکان لە هەرێمی کوردستاندا چۆنە؟ بینەری سۆراغ بن تاوەکو وەڵامی ئەم پرسیارانە بۆ خۆم و بۆ ئێوەش وەربگرم. هاتوومەتە یەکێک لە پێشانگاکانی فرۆشتنی ئامێرە کارەبایەکان. لەگەڵ خاوەنی ئەم پێشانگایە هەندێک گفتوگۆ دەکەم تاوەکو زانیاریم بداتێ سەبارەت بەوەی کاتێک کڕیارێک ڕوو دەکاتە یەکێک لە پێشانگاکانی کڕینی کەلوپەلی کارەبایی و ئامێرە کارەبایەکان چۆن بتوانێت ئامێرە باش و خراپەکان لەیەک جیا بکاتەوە. کاک هاوکار بە باشی زانی کە پێکەوە هەندێک بەرچاوڕوونی بین بە هاوڵاتیان سەبارەت بەم بە ئامێرە کارەبایانە جەناب ئەزمموی چەند ساڵێکی زۆر دێ پێم بڵێ بزانم ئێستا بازاری ئامێرە کارەبایەکانی ئێمە لە هەرێمی کوردستان لە چ دۆخێکایە؟ لە تەواوی ئامێرە کارەبایەکانە دۆخ زۆر باشە بۆ نمونە بۆ غەسالە جلشۆر بۆ سەلاجە بۆ مجەمیدە بۆ تەباخ هەمووی کوالێتیان زۆر باشەوانی کە لە سین هاوردە دەکرێن بەڵام ئەوی کە کێشەی سەرەکی و گەورەیە ئەویش تیڤیەکانە کە لە بۆ رکابەری لە نرخەکانە بۆی کە نرخێکی هەرزان بخرێتە بازارەوە و ڕکابەریەکە بۆ هەرزانی بێت بۆی کە قازانج بەدەست بێنن بازرگانەکان دوسێ فێڵی تیا ئەکرێت لە کاتی کڕینا لە سینە یەکێ لە هەرە فێڵە گەورەکان کە کڕیاران لێرە هەستی پێ ناکەن هەتا نەیکڕن و هەتا تەجروبەی تەلەڤزیۆنەکە نەکەن ئەویش پەناڵی تەلەڤزیۆنەکەیە پەناڵی تەلەڤزیۆنەکە لە سین دوو سێ جۆر پەناڵ هەیە نیو پەناڵ هەیە و second panel هەیە و لە نیو پەناڵەکەشە layer هەیە layer ی A هەیە A plus هەیە B هەیە C هەیە بەپێ و بەپێ بەپێی جۆری پەناڵەکە کە ئیکڕی لە سین ئەوەی کە خیانەتێک کە ئەکرێت کە من ناوی ئەنێم خیانەت ئەویش لە second ەکە کە کۆنەیە کۆنەی سینە ئەکی خراپە هی 2012ەیە ئەیهێننەوە چاکیەکەنەوە ئەیخەنەوە سەر تەلەڤزیۆنی تازە و و بە سعری تازەی ئەیفرۆشنەوە کە فەرقەکە زۆر زۆرە یانی جیاوازەکە زۆرە تەلەڤیزۆنەکانی ئێمە تەلەڤیزۆنی کۆنن و چاک کراونەتەوە و دیسان هەندێکیان هەندێک لە بازرگانەکان بۆ قازانجێکی زۆرتر ئەم جۆرە ئەکەن بەڵام هەمووی نا بە بڕێکی کەمە و عددێکی کەم و دیاری کراوە زۆرتر لە قیاسە بچووکەکانە لە قەبارە بچووکەکانە ئەو فێڵە زۆر هەستی پێکرێ کە second ن بۆ نمونە بەکاریەنێت کڕیارەکە لە دوای دوو مانەوە لە دوای مانێکەوە خەت یان نوقتەی تیا دروستە بێت کە خەلەلی شاشەی پێوترێ کە ئەمە زۆر ناڕەحەت چاکرێتەوە کە لێرە زۆر دەگمەنە چاکردنەوە گەگە چاکیش بکرێتەوە جاری وەک خۆی لێتەوە یان جاری وا هەیە کوفی شاشەی پێڵن کە ئەسووتێ کە ئەبێت و کات تەلەڤزیۆنەکە هەرواز لێبێنیت چونکە چارەسەر ناکرێت کە ئەمەش لەدەستدانی پارەیە بۆ بۆ کڕیار ئێمە وەکو خۆمان وەکو کۆمپانیای ئێمە لەوەیە هەوڵمان داوە کە کەمترین بە هیچ جۆرێک. ئەو شێوازە لە شاشەیە هاوردە نەکەین و لەگەڵیشیا گرنتی VIP بین بە کڕیارەکانمان ئەویش گرنتی گۆڕینی بەرهەمەکە بێت کە لە تەواوی عێراقدا بۆ ئەم دەقەیە لەم کاتەدا هیچ شەریکەیەک و هیچ کۆمپانیایەک گرنتی گۆڕین بۆ بەرهەمەکەی ناکات هەتا ساڵێک بەس چاکردنەوە و تەسلیحکردنە براندە بەناوبانگەکان کە لە جیهانە بەناوبانگن هەمویان لە عێراقا بەرهەمەکانیان تەنها گرنتیەکەیان چاکردنەوە ئێمە بۆ ئەوەی سەلامەتی کڕیارەکە پارێزین و وە کوالێتیەکەی باشتر کەین هەوڵمان داوە گرنتی تەلەڤزیۆنەکانمان بکەین بە گۆڕین لە ئێستادا تەنها شەش مانگە بەڵام لە داهاتوودا و پلانمان هەیە کە بیکەین بە یەک ساڵ گۆڕین. کاک هاوکار تۆ باسی ئەوە کرد کە ناڕوونیەکی زۆر هەیە لە بابەتی تیڤی و تەلەڤزیۆنە ئەمە چۆن دەبێت چارەسەر بکرێت یانی دەبێت کێ ڕێگری لەم کارە بکە؟ طبعا حکوومەتی هەرێمی کوردستان بەڵام ئەوەی کە هەیە هەنێ لە جۆرەکان ئەمەی کە یەکەم باسم کرد ئەمە جۆرێکە کە تۆزە ناڕوونە دۆزینەوەی بۆ کڕیار ئەستەمە بەڵام هەنێکی کە هەیە لە بەرچاو تا یعنی ئەم جۆرە وەکوڵێ لە لە نووسینەکانی سەر کارتۆنەکە بۆ نمونە قیاسەکە نووسراوە هەفتا بەڵام 65 نووسراوە 50 بەڵام بچوکترە یان نوسراوە 80 75 ە بەرهەمی وا زۆرە لە بازارەکانی عێراقا ئەم بەرهەمە زۆردینەی زۆرینەی لە خواروی عێراقا سەرفە بێت و وەساخە بێتەوە. دوو تەلەفیزۆنە لە پشتی خۆتەوە دانابوو پێشتر باسی ئەو کرد کە ئەو ئەو تەلەفیزۆنانە ژمارەکانی سەر کارتۆنەکەی واقعی نین ئەوەی کە ئەو زانیاری هەیە لەسەری ئەوە نییە کە لە ئەرزی واقع ئایا تەلەفزیۆنەکە. هەنە شتێ یانی موغریە یانی ئەندرۆید بۆ نمونە لە جیهانە ئەم ئەندرۆیدانە کۆپی نوسخەن وەرگیراونەتەوە هەتا پانزە هەیە بەڵێ. ئەم بیستی لێ نووسراوە 22 لێ نووسراوە ئەمە یانی شتێکی زۆر نامەنتیقی باشە نامعقولە. کڕیار چۆن ئەم شتە بزانێ یانی تۆ ڕاستە کە ئەمە ئیشی خۆتە و شارەزای بەس هاوڵاتیەکی ئاسایی چۆن بتوانێ ئەم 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 فێڵە کەشف بکا بەڕاستی؟ یانە بێت لە دوکاندارێک کە متمانەی پێیەتی کاڵاکە بکڕێت یان ئەوەتانێ بێت لە ئینتەرنێتا پێش کڕین search ێ بکا بۆی بزانێ ئایا ئەندرۆیدی 20 هەر بوونی هەیە یان شتێک نییە هەیە بەو ناوە. پێ وانییە باشترە لەگەڵ ئەو شوێنانە مامەڵە بکەن کە براندی فەرمین؟ ئەوە تەواوە بەڵام براندە فەرمیەکان نرخەکانیان زۆر زۆر بەرزە و بەراورد ناکرێت بە براندە هەرزانەکان ینی gap ەکە گەورەیە بۆ نمونە بەڕێزێک گە بیەوێت تەلەڤزیۆنێکی شاشە 50 بکڕێت لەما بۆ نمونە بە دەوری 170 دلارە دەفرۆشرێت بەڵام لە براندەکەی ترا نزیک 300 دلارە 300 بەرەو زوریشە بەڵام ئەم gap ن یعنی یەکاویەکە ئەنی بۆیە خەڵکی ئێمەش وا حەزی لێ نرخە هەرزانەکان بە دوای براندا ئەگەڕێت بەڵام کەمە ئەو ئەو کەسەی زۆرتری focus ەکە چاوەکە لەسەر نرخەکانە نەک لەسەر ئەوەی کە ئەم بەرهەمە تۆ تۆ چی و چی نییە من خۆمان بەرهەممان هاوردە کردووە نە نوقتە نەخەت نە هیچ جۆرە خەلەلێکی هەبێت. بەس جاری وایە قسەیەکی باو هەیە لە بازاڕاڵێ تۆ بە قەدەر پارەکە و شتەکە ئەکڕی یانی ئەگەر تۆ تەلەڤیزۆنێکی هەرزانتەوێ ئەبێ ئامادەش بی تووشی ئەم گرفتانە ئێمە ببی. خۆمان خودی خۆمان ئەوەی کە ئێمە لە دەستمانا بێت هەوڵ و تەواو کۆششی ئێمە بۆ ئەوەیە باشترین و وەکو ئەڵێ best ەکە بێنی ناو بازاڕەوە بەڵام نرخەکە هەرزانترینی بازاڕ بێت یعنی نمونەشمان هەیە کە تەلەڤزیۆنێ لە لە مەعمەلێکی زۆر باش کە براندی بۆ فلێپس دروستەکات ئێمە لە هەمان شوێن تەلەڤزیۆنەکەمان کڕیوە و هێناومانە ڕکابەری تەلەڤزیۆن هەرزانەکانمان پێکردووە کوالێتەکەی ئێمە زۆر زۆر باشتر بەڵام نرخەکەی ئێمە بەراورد بە نرخی براندێک کە fake ە کە second بێت و لەگەڵیشە ئەندرۆیدەکانی بۆ نمونە دەستکاری کرابێت نرخەکان تەقریبەن لە دەوری دە دۆلار تا پانزە دۆلار زۆر زۆر 20 دۆلاری فەرق بووبێ لە قیاسی گەورەیە یعنی ئەو شتە چارەسەری هەیە یعنی هەر مەرج نییە ئەوەی کە ئیتر هەرزان بوو خراپە. ئێرە یەکێکە لەو پێشانگایانەی کە کەلوپەل و ئامێرە کارەبایەکانیان لەو براندە فەرمی و ناسراوانەن کە لە بازاردا کۆپیکردن کارێکی قورس و زەحمەتە دەمەوێت لەگەڵ بەڕێوبەری بەشی فرۆشتن قسە بکەم تاوەکو پێم بڵێ تا چەند گرنتی دەکەن لە بازاڕدا ئامێرەکانیان کۆپی نەکرێ یاخود لێپێچینەوەیان چییە لەگەڵ ئەو کەسانەی کە ئەو ئامێر و براندانەی ئەمان کۆپی دەکات و بە ناوی براندی فەرمییەوە بە هاوڵاتیانی دەفرۆشن. کاک سۆران جەناب بەڕێوبەری فرۆشتنی لەگەڵ یەکێک لەو براندە فەرمیانەی کە ئامێری کارەبایی ئەفرۆشن بۆیە حەزەکەم تیشکێکم بۆ بخەیتە سەر بابەتی ئامێری original لەگەڵ fake یان بە زمانە سادەکە بۆ خەڵک شتێک کە ئاساییان تەقلیدە خەڵک چۆن جیای بکاتەوە و بۆچی ئەم ئامێرە تەقلیدانە لە وڵاتی ئەمە هەیە بەڵێ سەرەتا بابەتی کۆپی و fake بابەتێکی جیهانیە تەنها لە وڵاتی ئێمەیان نییە بەڵام لەوانەیە لە وڵاتی ئێمە زۆر ڕنگدانەوەی هەبێت بە بۆچی بە هۆکاری ئەوەی کە داهاتی تاک لێرە کەمترە بۆیە لە هەر وڵاتێکا داهاتی تاک کەم بوو پەنا دەبرێتە بەر quality نزم و بەکارهێنانی شتی هەرزان لەگەڵیشە بەکارهێنانی ئەو مەوادانەی کە توانای کڕینیان زیاترە ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە وا دەکات کە براندی fake زیاتر ببێت لە وڵاتەکەیە. دەبێت چی بکرێ بۆی کە فلتەر لەسەر ئەم بابەتە دابنرێ؟ بۆ ئەم بابەتە بە ڕێژەی یەکەم ئەبێ حکومەت لە ڕێی دەروازەکانەوە فلتەرێکی تەواوەتی دانێ لە ڕێی quality control کە بتوانێت چێکی هەموو ئەو کەلوپەلانە بکە کە داخلی وڵاتەکە دەبێت ئایا لەگەڵ ئەو مواسەفاتی کە پێشتر باس کراوە یەکەگرێتەوە یا تەنها لە ڕووی دیزاینەوە ئەم بەرهەمە بنیادنراوە و هیچ مواسەفاتێکی ستانداردی وڵاتەکەی خۆمانی نییە و لەگەڵیشە کڕیار دەتوانێت لە ڕێی بریکارە فەرمیەکانەوە کەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بچێت لەو شوێنانە شت بکڕێ کە بریکاری فەرمی براندەکەن کە هەتا بتوانێت لە کۆتاییە ئەگەر تووشی هەر کێشەیەک بوو بگەڕێتەوە بۆ هەمان براند نەک نەزانێت لە کوێ چارەسەری کێشەکە بکات. کاک سۆران هاوڵاتی ئاسایی هەندێک جار کە پرسیاری لەکەی بانی بابەتی نرخەکە بە بیان و کاڵە من بۆیە جاری وایە شتێکە کڕم نرخەکەی هەرزانە لەبەروی براندە فەرمیەکان زۆر گرانن ئەم جیاوازی نرخە لە چیەوە سەرچاوە ئاگرێ بە دڵنیایی یان حەزەکەم بە جۆرێک تر پرساکەم ئەڵەن ینی نرخی براندە فەرمیەکان زیاترە لە نرخە ئاسایەکەی خۆیانی زۆر ئەخرێتە سەر نرخەکەی. ڕاستە ئەم کێشەیە ئەگەر لە سەرەتاوە سەیری بکەی هەموو ئەوەی کە تۆ پێی ئەدەیت ئەگەر بە براندێکی ئەرسلی بدەیت فەرقەکە لەوانەیە زۆر نەبێت بەڵام بۆ سێرڤس تووشی کێشە ئەبیت لەبەرەوەی بۆ نە ئەو مادی کە تۆ ئەیکڕیت ئەو کەلوپەلە بە دڵنیایەوە بێ بە چەند ساڵێک بەکاری بێنی لە براندە فەیکەکانە دوای مدەتێکی زۆر کەم تووشی کێشەی تێکچوون دەبێت کە لەو حاڵەتە تۆ نازانی لە کوێ چارەسەری بۆ بکەیت ئەگەر براندێکی فەرمی بێت سەرڤزی هەبێت تۆ چەندین ساڵ تۆ ئیسفادە لەم سەرڤزە ئەەکەی ئەیبیتەوە چاکیەکەیت ینی پارێکی تر سەرف ناکەی بە کڕینی دانەیەکی تر و لەگەڵیشە لەوانەیە تووشی کێشەی خراپی بەکارهێنان ببیت تووشی ڕووداوی نەخوازراو ببی ئاگرکەوتنەوە کە ئەمانە هەمووی quality وا ئەکا کە نرخ بەرز بێتەوە ئەگەر quality نزم بوو بە دڵنیایی نرخەکە نزمە بێتەوە کە لەوانەیە تووشی چەندین ڕووداوی نەخوازراو ببین. باشە لە مەسەلەی سێرڤسکردن و چاکردنەوەش جاری وایە هاوڵاتی گلەییەکا بە تایبەت لەگەڵ ئەو شوێنانەی وەکو جەنابتان فەرمین بەڵێ. یعنی ئەڵێ جاری وایە بیانوێنەوە بۆی کە ئەمە زەمان نایگرێتەوە ئەمە لە چوارچێوەی چاکردنەوەکەیان نییە ویان بە پێچوانە هەندێک شتەیە شایان بە گۆڕینە هەر ئەبێ پارچەکەی بۆ بگۆڕی شەریکە ئامادە نییە بۆی بگۆڕێ ئەلەم ڕۆوە چۆنە بابەتەکە ئەنی کابرا پارەیەکی زۆرەیە بە تەلەڤزیۆنێک بە سەلاجەیەک بە هەر ئامێرێکی دیکە شایانی ئەوەیە کە دوای زەمانەکەی بەقدرەوە بێ. ڕاستە هەموو براندێک ڕێنمایی گەرەنتی بڵاوەکاتەوە پێشتر کە تۆ تیڤیەک سەلاجێک هەر بابەتێکە کڕی کە کارتی زمانەکە وەرەگری چەند خاڵێک لە پشتەکەی نووسراوە کە ئەمانە دەکرێت گرنتی بیانگرێتەوە چونکە بەکارهێنان خۆی یەکێکە لە هۆکارەکانی تێکچوون زۆر جار بەکارهێنانی خراپ دەبێتە هۆی تێکچوونی بەرهەمەکە حەقی بە quality شەوە نیە گەر quality ەکەی باش بێ یان خراپ بێ کە بە هەڵە بەکارت هێنا قابلی تێکچوونە و ئەمە زەمان نایگرێتەوە بەڵام هەموو ئەو خاڵانەی کە زەمان دەیگرێتەوە لە پشتی ئەو کارتە نووسراوە کە چی لە چوارچەوەی زەماندایە و کۆمپانیا بە بێ بەرامبەری گۆڕێ چیشیان کە خراپ بەکارهێنانە کە ئەوە دەسەڵاتی کەسان ینی بەکارهێنەر خۆی قەرارەدا ئەو شتە بە چۆن بەکاربێنێت. لەگەڵ سیروان محەمەد وەک کەسێکی بە ئەزموون لە بواری کارەبا و وتەبێژی کارەبای سلێمانی قسە دەکەم تاوەکو هۆشیاری و زانیاری پێویست بداتە هاوڵاتیان تاوەکو لە کاتی کڕینی ئامێرێکی کارەباییدا بزانن کامەیان باشترینە لە ڕووی بەکارهێنانی کارەباوە بەو پێی کە ئێستا هاوڵاتیان پرۆژەی ڕووناکی بەکاردێن و ڕەنگە تێچووی ئەم کارەبایەر زیاتر بێ لە پێشتر هەر بۆیە پێویستە لەسەر هاوڵاتیان بە هۆشیاریەوە مامەڵە لەگەڵ ئەو کەلوپەل و ئامێرە کارەبایانە بکەن کاتێک دەیکڕن. کاک سیروان زۆر سوپاس دەکەم لە کاتمان گرتی. هەم وەکو وتەبێژی کارەبای سلێمانی هەم وەکو کەسێکی شارەزای بوارەکەش دەمەوێت باسی ئەوم بۆ بکەی ینی ئێمە لە هەرێمی کوردستان بەگشتی دۆخی و ئامێرە کارەبایانی دێتە ئەم شار و ئەم هەرێمی ئێمەوە چۆنە و بە باوەڕی جەنابێ پێویست نییە کە جارێکی ترسە لە نوێ دەبڵ چێکی ئەم ئامێرانە بکرێتەوە خۆی ڕاستی کێشەیەکی گەورەیە لە هەرێمی کوردستانە کە هەیە بەشێکی زۆری ئەو. کەلوپەلانەی کە یەتە هەرێمی کوردستانەوە هیچی quality یان نییە بەو پێویستیەی کەوا کە هەم نەبێتە هۆی بەهەدەردانی وزە و هەم نەبێتە هۆی بەهەدەردان و بەفیڕۆچوونی پارە و سەرمایە ئەم وڵاتە چونکە پێویستە یعنی ئەبێ ئێمە کەفاء یعنی efficiency هەموو ئەو ئامێران کارەبایانەی کە یەتە ئەم کوردستانەوە ئەبێ بە شێوەیە بێ کەوا کەمترین وزەی کارەبا بەفیڕۆبا بەڵام بەداخەوە یعنی ئەوەی کە لە هەرێمی کوردستانە هەیە هەمووی بەشێکی زووکردی زۆر زۆریان کەوا کەفاەتیان زۆر نزمە یعنی ئەو کارەبایی کە ئەو ئامێرە وەریەگرێ بەفیڕۆیەدا بەشێکی زۆری بەفیڕۆدا یعنی وەکو پێویستنێ بۆیە بەڕاستی خاڵێکی گرنگە پێویستە حکوومەتتی هەرێم حکوومەتتی عێراق کار لەسەر یانی بۆ چارەسەرکردنی قەیرانی بەفیڕۆچوونی وزە ئەبێ هەوڵبەن efficiency ئەو ئامێرانەی کە یەن بەرز بکەنەوانێ نەکەر بۆ ئامێری بەکارهێنانی کارەبا حتا ئەو ئامێرانەی کە کارەباش بەرهەمهێنن ئەبێ efficiency یان زۆر زۆر بەرز بێ بۆ ئەوەی کەمترین وزە لەم وڵاتەیە بەفیڕۆ بڕوە لەبەرەوە نقطەیەکی زۆر زۆر گرنگتان وروژاندۆ ئێوە ئەویش ئەوە مەوزوعی با بڵین خراپی quality ئەو ئامێر و ئەچیزانەی کێتە هەرێمی کوردستانەوە بە تایبەتیش لە ئێستاە کە پرۆژەی ڕووناکی چۆتە بواری جێبەجێکردنەوە کە کارەبای 24 کاتژمێری دابی نەکرێ با بڵین ئامێرەکان ئیتر نرخی کارەبا گۆڕانکاری بەسرە هاتووە بەپێی بەکارهێنانی کارەبا کارەبا با بڵین پارەی کارەبا زیادەکە بۆیە بەڕاستی پێویستە حکوومەتتی هەرێم بیر لەوە بکاتەوانێکەوە لە هەموو خاڵە سنووریەکانە یە کۆمەڵێک ڕێنمایی تایبەت دەربکە بۆ ئەوەی کەەوە کەفاەتی ئەو ئامێرانە ئەوەنە بەرز بێکەوە بە فیڕۆچوون نهێڵێت. کاک سیروان جاران دانی ئێستاش هەر قسەیەکی باو هەیە ئەڵێ ئەڵێ شتی جاران شتی قەدیم چاک بوو شتی جاران ئەسڵ بوو بەڵام شتی ئێستا بە کەڵک نایەنی ئەم قسەیە بەستمەوە بەوەی کە بۆچی ئەنی quality ئامێرەکانمان ئێستا دابەزیوە ینی هۆکار چییە؟ بەڵێ کات خۆی با بڵین ئەوەی کە زوو باس کراوە quality control زۆر بەهێز بووە هەموو ئەو ئامێرانەی کە هاتوون لە بزمارێکەوە تاوەکو ئۆتۆمبیلێکی گەورە بە quality control ە ڕۆی و ئەنج هاتوتە ناو ئەم وڵاتەوە من هەموو جارێ برادێکم باسێ کرێوی معمەلی کورسیمان هەبووە کورسی نایلۆنەکان ئەوەی کە تاڵ تاڵ بوو ئەیوت برغۆکانیمان هێناوە کە لە quality control دەرنەچوو هەر هەمان پێ جێڕاوینەتەوە و توانە لە بەرەوەی هاوڵاتی لەسەری دانیشێ ئەشکێت و زیانی پێگا و ئەمە کە هەر ئامێری هەر شتێکی quality خراپ یەتە ئەم وڵاتەوە کاک سەرتیپ بێجگە لە بەفیڕۆچوونی تاقە و بەفیڕۆچوونی سەرمایەی ئەم وڵاتەشە تۆ کە چیت بایی 100 میلیۆن دلار مەواد دەهێنیتە ئەم وڵاتەوە ئەبێ با بڵین quality ەکەی بە قەدەرایی لانیکەم ئەبێ کەم زۆر ڕێژەیەکی زۆر زۆر کەمتر بێ لەوە لە ڕووی قوماشەوە لە خواردەمەنیەوە لە هەچی پێداویستیەکی تری ناوماڵ و بەکارهێنانەیە ئەبێ quality بەرز بێ بۆی سەرمایە بە فیڕۆ نەڕوا ئێمە سەرمایە وڵاتە بەشێکی زۆری بە quality خراپە ڕاتە دەرەوە. محەممەد غەزالی، خاوەنی یەکێک لە پێشانگاکانی فرۆشتنی کەلوپەلە کارەبایەکانە و ئەزموونی ساڵانێکی زۆری هەیە. دەمەوێت پێم بڵێ بۆچی لە ئێستادا بازاڕەکانمان پڕبوون لەو کەلوپەلە کارەبایانی کە لە ڕووی کواڵەتیەوە خراپن و دەبێت هاوڵاتی چۆن کەلوپەلێکی خراپ لەگەڵ باش لەیەک جیا بکاتەوە و هەروەها ڕێگەچاری پێویست چیە بۆی بازاڕەکانمان لەم کەلوپەلە خراپانە پاک بکرێتەوە. کاک محەممەد دیارە سرجەمی ئەو کەرەسانی لە دوکانەکەی جەنابتان شتانێکن کە پێویستی ڕۆژانی خەڵکن لە ڕووی بابەتی کارەباییەوە شتی گرنگن بۆ ژیانی ڕۆژان ئەکرێ پێم بڵێ ینی quality ئەم بەرهەمانی کە ئێستا لە هەرێمی کوردستاندان لە چ ئاستێکدان و چاودێری و خود فلتەر چۆنە لەسەر ئەم بابەتانە؟ بەخێراتنتان ئەکەم بەڕاستی ئەمە زۆر گرنگ بوو ئەم بابەتانە ئەبووە پێشتریش بکرایە وەلو کراوە بەڵام بەداخەوە ینی وەکو بەپی پێی جوابی ناوە تۆ چکە لە زۆر کەناڵی کە بینراوانە بەڵام نازانانی وەک چۆنی بە دوواداچوونەکان و خۆی نەبواچی ئەکید بۆ پرسیارەکەی جەنابە کە لە ڕووی quality ەوە چۆنە و خەڵک چۆن ئەم شتانە بەکارێنێ بە حقت سێ ڕەهندی هەیە بابەتە بگرە چواریش بەڵام سێ ڕاندیانێن یەکەمیان تۆ ئەمە پێویستە دەوڵەت لی پرسێتەوە تاوان ئەم شتە چۆن داخڵە بێ چکە هەر دەوڵەتی دروستکردن ئەو شوێنێک کە لی دروستەکەی گرنگ نییە وەنیە چۆن دێتە ناوە ئەمە زۆر زۆر گرنگە خاڵی یە خاڵی دوو ئەو بزنسمانە ئەو تاجرە تا چەند کار تەنها بەس بۆ پارە پیاکردن ناکە ینی بۆ متمانە ئەکا خاڵی سێکە ئەمە پێم وایە لە زۆر زۆر لە شتەکانی کە گرنگترە ینی بە نسبەتی منەوە ئەویش کەوەیە کە هاوڵاتیە بەکاربەرە کە ئەیکڕێ یعنی مەسەلەن کە دێت تەنها نەڵێ ئەمە بە چەنەیە ئەمە بە چەنەیە جیاوازە لەوەی کە مەسەلەن ئەمە ئەم ئەمە ئایا قودرەتی چۆنە ئەمە lumens ی چییە ئەمە مەسەلەن تا چەند زیانی هەیە تا چەند باشە یعنی ئەم بابەتانە بە حقت زۆر گرنگن جا ئێستا بۆ نمونە مەسەلەن دوور نەڕۆین سەیرەکەی زوو زوو خەڵک ئەمە تەمان داهاتی تاکە کە ئەڕوا کە شتە سووتێت و ئەیگۆڕێت بۆ لەبەرەوەی کە مەسن یەکێ لە خاڵە خراپەکانەوەی کە ئەرزی سیستەمی ئێرس نییە لێرە زۆر کەم بەکارێت ئەمەگەر لە شوێنە گشتیەکان یان لە بازە پرۆژەوانە ئەینە زۆربەی خەڵک بەکاری نایانێ کە ئەمە بەڕاستی زۆر زۆر زەرورە زۆر گرنگە پێویستە ئیشی لەسەر بکرێت جا ئەوە بە حقت بۆ مەسلەی quality control بەپی پێویست نازانم تا کردووە بەڵام بڵێ کاک محەممەد هەنی بۆ نمونە ئێستا ئەم کێبڵی کە جەناب بەداناوە ئەم wire ە لێرە ئەمە بەکاریە بۆ نە بۆ تەسیسکردنی ماڵێک بینایەک شتێک یان هەر wire ێکی دیکە چوزانم ئەمانە بۆ ساڵانێکی زۆر خەڵک بەکارێنێ بۆیە پێویستە quality ەکەیان زۆر باش بێ چەندین خانوو و شوێنی گشتی و بینای بازرگانیمان بینی گڕی گرت لەبەرئەوەی تەئسیسەکەی باش نەبوو موادەکان ئەکرێ پێم بڵێ ینی خەڵک چۆن لەگەڵ ئەم دۆخەیە مامەڵە بکانی دەبێت زۆر بە هەستیاریەوە بزانێت کام شتە quality باشە ئەوە بکڕێ. تۆ تە نەتیجەی هەبێ ئیشەکەت بەڵێ. ها نەتیجەی هەبێ کاکە بڕوام پێ بکە چۆن کەسێک ئەڵێ دکتۆرا لەسەر فڵان شتە هێنم ئیجابەکە بە بڕوای من ئێستا جەنابت ئەو دەرەجان پەیژانەت بینی کاک تەژورۆ حەقە کەسێک بچێت لە لای کاک مەسەن کاک ڕزگاری جەڕاح زۆر کەس بچێ بۆ لای کە ئەڵێ ئەمە قاچم لە جێ چوێ بزانە چەند کەس ئەبم شتانە مشکلەی بۆ دروست بووە کەوتۆتە خوارەوە لەسەر کەوتۆتە خوارەوە ئێ بینوسە بینوسە مەسەلەن بزانە quality ەک ئەم بەدواداچوونی بۆ بکە لە لە دەعمی سیارە هەروایە بە هەمان شێوە مەسەلەن لە طبعا لە هاتوچۆیە لە کوێ ئامارێکی لەلایە ئایا چەنی پەیوەندی هەیە بە ئەو سیارانەوە ئیتر نازانم هەر سیارە هەر مواسێکە لە لە هەموو بابەتەکانە وایە وەنیە لەو ماوەیە نازم بریشک و دەوازن و شتەکان مەزموعی بەڵێ. دروست بوو بۆیە لەبەرەوە تۆ گرنگ ئەوەی کە جەنابت فەرمووت تۆ پێش ئەوەی کە مەسەلەن کارەساتێک لە جێگایەکە ڕوو ئەدا پێش ئەوە تۆ دەرچەی بۆ ئەدۆزیتەوانێ ئەمە مشکلەکەیە یعنی تۆ ئێستا تۆ بەرنمەیەک پێشکەشەکەی وەنیە بەڵێ. چەندێک بۆ ئەوە ئیشەکەی کە کە بینەرەکانە زۆرتر بێ یا مەسەلەن متمانەی ئیشەکە زۆرتر بێ ئەمە بە حەقەت ئەوە دەورە بینێ کە تۆ نەک هەر بەڕێی کەیت و بڕوا بەداخەوە من ینی تۆزێک ڕەشبینم لەوەیە تقریبا هەر بەڕێکرێ ئەمڕۆ ینی ئەتەوێ بڵێ حکومت چاودێر نییە بەسەر بابەتەکەیان ئیشی لەسەر ناکە ئەگەر چاودێر بەڕاستی ئەمە لە ئەمە ئیشی لایەنی بەرپرسیارە ڕاستە من و کۆمیدیاکار دێم بە دۆداچوونی بۆکەم بە دوایە ڕۆم کێشەکانە خەمە ڕووبەرام دواجار ئەوەی چاودێرە یاخود ڕەقیبە کە دەبێت شتەکان بە باشی جێبەجێ بکرێت حکوومەت و لایەنی جێبەجێکارە. ڕاستە قوربان ئەبێت تۆ جەنابت چۆن هاتووی ئەو بەدواداچوونەکەی دەستخۆشی لەکەم بۆ هەموو بابەتەکان تەمان ئەکرێ بۆ ژینگەیە بۆ هەچ بابەتێکە بە هەمان شێوە ئەو جهتێک کە بەرپرسە لەوە ئەویش بان کرێ بە تاکید ئەویش بەشدارە بێت ئەبێ بەشدار بێ ئەبێ بزانێت چیە مەسەلەن بۆ نمونە بۆچی ئەم کابرا ئەڵێ جۆزەیەک بە چەنە بۆ ماڵەوە ئەو نایزانێ ئیشی ئەو نیە من لێرە مەسەن دەوری دکتۆرێک ئەبینی ئایا چەند ویژدانم هەیە ئایا چەند بە زەمیرەوە تێگەیەنم چۆن چۆن ئەتوانی خزمەتی بکەی کە نەخۆشێک یەتە لات بۆ تۆ ئەوەڵێ من نایزانم من ئایا ئەمە ها سەیری کرد دوو تاڵکەی مسی تایە بەس ئەمە پێنج تاڵی تایە بە هەمان شێوە عینەن شتە ئەوە بیان هەردووکی خوێنەرەوە. جۆزەیە هەر و- عین دووکی جۆزەیە ئەمە بایی مەسەلەن یەک دۆلارە ئەمە بایی سێ دۆلارە باشە خەڵک کامەیان زیاترە کڕێ؟ خەڵک بەداخەوە ینی داهاتی یەک دۆلار ئەمڕۆ یەکە خەڵکەکە لەوانەیە زۆربەی زۆری بڵێ وڵا لەو شوێنە بەوە نەیە بۆیە لەبەرەوە کاتێ بۆیە باسی پەیژەم کرد یعنی بۆ نمونە کابرا سەیرەکی شتێکە کرێ بە ڕبعی قیمەتیەوە کە ئەکەوێت لەو جێگایە خۆ لەوانێ تا قیامەت وەخۆی سێوەنەی لێنایەتەوە. پەیژەکە لە خۆیان سەر هەر بکا. وە خۆی لێنایەتەوە باشە ڕاست. یعنی تۆ سەیری کە ئێستا تۆ باسی cable ت کە فەرموو ئەم cable ە ها دیقەتت داوە ئەوە cable ە بەڵام تۆ گەر quality ەکەی مەزبوط بێ مسی تەواو بێ بەم شێوازە ئەتوانی بی بە خەڵک ئەمە تەمان load ی زیاتر بچێتە سەر گەرم نابێ ئەمە بە تەکید ینی لە زۆر ڕۆ ئەگە حسابی ینی تەبن غیلافەکەشی فەرقی حتا ئەم PVC مەسەلەن بۆ نمونە ئەمە تەنێکی ئەگەر بابەتی خەبیس بێ پیس بێ لە دەوری 400 دلار ئەم بازار 200 دلارە عینەن بە هەمان شێوەکانی تریش هەر وایە با نەچینە سەر بابەتی ئەمە سعر یانی و نرخ ئاوا و شیەکەنەوە بۆ هاوڵاتی کە یەت پێڵی ئەمە من زۆربەی quality ەکەی زۆری ئەوەنەیە. زۆربەی زۆری ئەوەی کە یەتە ئەم دوکانە بە ئەمانەتەوە تێم گەیاند و وتومە کاکە گیان ئەمە مەسەلەن بۆ نمونە ئەم بابەتە هەیە بایی ئەوەنەیە بەڵام ئەگەر ئەتەوێ شتێکی کەمتر بکڕیت خۆ دەتوانی بچی لە بازاڕا بگەڕێی من لەبەرەوە علی العموم حەز ناکەم یعنی ئەو بابەتە هەر بیەن چونکە کاتێک کە تۆ ئێستا بۆ نمونە ئەمە میسالن ئەم تەقسیمە made in Germany یە تەوان باشە یانی لەوانەیە بڵێم ئەتوانم guarantee دە ساڵ بەم لەگەڵی دە ساڵ بە زیادیشەوە ئەودا مارکێت بەرامبەرمانە دە ساڵ زیاد بەکارێنێ بۆچی لەبەرەوەی ئەمە مەسەلەن فیوزی خۆی تایە کە ناڵێ ئەو جیازەت بسووتێ زائیدەن. ئەمە three phase ئەمە سێکونی باشە ئەم cable ەمانە خەتی ئەرزی تایە سیستەمەکە وای نەکە کاتێ من مەسەلەن ئەها بۆ نمونە بەداخەوە کە نەبێتە ئینێک بۆ ئەوە کە made in جەرمەنیە مشکلە نییە ینی بۆ دەوڵەتێک هین نەکەین ڕیکلام نەکەین بۆ شوێنێکی کە ئەچی ئەگە عدەدەکە و مەسەن زیاتر کە یا زیاتر لەوانەیە بڵێ لا وڵاتی ئێمە ئەو هینە بەکار نایەنێ خەڵک ئەو ئەرزیە بەکار نانێ سیستەمی earth مان نییە ئێ بە بڕای من ئەوە ئەبێ تۆ خەڵکەکە فێر بکەیت کە تۆ فەرمووت هینیانەکەی یعنی تەوعیانەی چاوەڕوانیانەی بەرچاوڕوونی ئەبێ خەڵکە فێرکەی کە ئەو ئەرزیە تا بتوانێت دایبنێ ئەگەر حتا بنتوینێکی بەسیت لەگەڵ شیشێکی ڕۆتێکی ئێرسا بە بەسیتیشی داینابێت چکە بۆ من ئەگەر ئەوەی لێ دەرکەم بە قەنەعەتی من بە بڕای منەوە کفری مارکەیە یعنی بۆیە لەبەرەوە ئەبێ ئێمە لە سەرمانە تەوعی خەڵک بین بەڵێ. ئامێری فێنککەرەوە یاخود split یەکێکە لە ئامێرە سەرەکیەکانی نێو ماڵ و شوێنە گشتیەکان. لەگەڵ وەستایەکی بازبوونی ئەم بوارە قسە دەکەم تاوەکو پێم بڵێ ئامێرە فێنککەرەوەکانی ئێستا لە ڕووی quality یەوە لە چ ئاستێکدان و هەروەها باشترە هاوڵاتی کام جۆرەیان بەکاربێنێ یاخود بکڕێ بەتایبەت لە ڕووی بەکارهێنانی کارەباوە. کاک شیروان وەکو کەسێکی شارەزا و وەستایەکی چاکردنەوەی ئەم ئامێرە فێنککەرەوانە یاخود split ئەکرێ پێم بڵێ یەنی quality ئەم ئامێرانە چۆنە لە وڵاتی ئێمە و لە هەرێمی کوردستان بە گشتی ئەوانی کە ئێستا لێرە مەوجودن؟ کاک سەرتیپ جان بە نسبەت ئەم split انەوانە quality یان تقریبا بڵین باشن تقریبا تقریبا quality یان باشە باشە باکومی وەی ئەم split ان double radiator مان هەیە تاک radiator مان هەیە بەڵێ T three مان هەیە T one مان هەیە و T four یشمان هەیە لە ئێستایا تاک radiator ەکان تەحملی گەرما و سەرمای زۆر ناکەن بەڵێ بەحکمی جێی ئێمە لە زستانان زۆر ساردە و لە هاوینیشا زۆر گەرمە. بەڵێ. ئەبێ خەڵک لەوە تێبگا ئەم split انە کە تاک radiator قوتی چەنی هەیە و double radiator قوتی چەنی هەیە. بەڵێ. double radiator ەکان قوتی تاک و 50 تا 55 پلەی هەیە. بەڵێ. خەڵکە بتوانێت گەر خەڵک بتوانێت double radiator بکرێت دوکانەرەکان بتوان double radiator بێنن شتێکی زۆر زۆر باش و کارێکی زۆر باشەکرێت. ئێستا ئەوانەی لە بازاڕانەی هەم تاک و هەم double ن؟ تاکی هەیە و double هەیە بەس بە نسبەت تاک نرخەکانیان زۆری فەرقە؟ فەرقی هەیە نرخەکانیان فەرقی هەیە پێم 50 بۆ 100 دلار فەرقیان هەیە بەس خەڵکی ئێمە ئەوە نازانێت دوکاندارەکە خۆی پێ فرۆشێ split یشمانەیە تاک و نیوە بەڵێ split مانەیە تاک radiator ەکەی تاک و نیوە کابرای دوکاندار بە double radiator پێ فرۆشێ چونکە خەڵکی ئێمە نازانێت کابرا ناچێت لە دوکانەکە سی split ەکە بزانێت double radiator ە تاک radiator ە جۆ لە منی دوکاندارەکە کە پێ فرۆشم یان جۆ لە منی وەساگە کە بۆیە بەستم لەگەڵ یەکێک لەو لیژنانەی قایمقامێتی سلەیمانی هاتوومەتە نێو بەشێک لەو دوکان و پێشانگایانەی کە کەلوپەل و ئامێری کارەبایی دەفرۆشن تاوەکو بە شێوەیەکی مەدانی پشکنین بۆ ئەو کەلوپەلانە بکرێت کە لە نێو دوکان و پێشانگاکاندا هەن و زیاتر دڵنیابین لە جۆر و quality یەکەیان و ئاخۆ ئەو کەلوپەلانەی کە لە ڕووی quality یەوە باش نین چۆن مامەڵەیان لەگەڵدا دەکرێت. کاک هیوان وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەت دەکرێت پێم بڵێی ئێستا ئێمە بۆچی لێرەین و ئەتانەوێت پشکنین بۆچی بکەن لەگەڵ ئەم برادەرانە کە لە پشتی کامێرەوە دیارن؟ بەڵێ ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی لیژنەیەکمان هەیە تایبەتمەندە بەم ئامێری کارەباییەکان و هەروەها کەرەستەی بیناسازی ئێمە ماوەی تقریبان ساڵێکە دەستمان کردووە پشکنینی ئامێرە کارەبایەکان سەرەتاش لە cable و گڵۆپ و ینی ئەو ئامێرە کارەبانەی کە واتی پێویستە بزانانی ئایا واتەکەی کە لەسەر package ەکەی نووسراوە هەمان شتە ینی یان جیاوازە. ئێمە سەرەتا دەستمان بەوە کردووە لە بەرنامەشمانایە ئامێرە کارەبایەکانی تریش کاری لەسەر بکەین. وە لە ئێستاشا کە ئێمە لێرەین ئەم شوێنە پشکنین ئەندێ ئامێری کارەباییەکان ینی نمونە وەرەگرین پشکنینێکی سەتایی بۆکەین ئەگەر گومانمان لی هەبوو ئەیکەنێ پرۆسەیەکی پشکنینی دوور درێژ زۆربەی زۆری وایەرە وایەریش یەکێکە لەو شتانی کە شتێکی ئەساسیە لە بەتایبەت لە ماڵ و لە دروستکردنی بینا بازرگانەکان quality ئەم جۆرە وایەرانە هەر بەگشتی لە کوردستان چۆنە باشن؟ quality ئێمە ئەبێ بەپێی پشکنینەکان قسە بکەین هەتا پشکنینی بۆ نەکەین ناتوانین بزانین quality ەکەی ئایا بەپێی مواسفاتە یان بەپێی مواسفات نییە چونکە قیاسات و جۆریان زۆرە. و مەبەستی بەکارهێنانیشیان جیاوازە لەبەرەوە هەمووی بەپێی مواسەفات و ستاندەر دەبێ پشکنینی بۆ هەندێک شت هەیە ئێوە پشت بە بڕوانامەی COC یە بەستن لە وڵاتی دروستکەری خۆیەوانی کە دێتە هەرێمی کوردستان نەک بە تەنها هەرم کەرەستەی کارەبایانە بەڵکو زۆر شتی دیکە ئەو بڕوانامەیە کافیە بەوەی کە ئێمە بڵێن ئەم شتە quality باشە بڕوانامەی بڕوانامەی COC ینی پشکنینی پێشوەختە کە لە وڵاتی سەرچاوە کرێ بەڵام کە یەتە سنوورەکانی هەرێمی کوردستانەوە پشکنینێکی دووبارەی پێویستە ئەبێ بۆی بکرێتەوە چکە بزانین ئایا ئەو مەوادە ئەو مەوادەیە ئەو batch number ە ئەو batch number ەیە کە پشکنینەکەی بۆ کراوە ئێمە لێکۆڵینەوە لەوانەشەکەین بەڵام بەداخەوە چکە سنووری هەرێمی کوردستان بەرفراوانە هەندێ مەواد یاخو لە ناوخۆ یاخو لە خوارووی هەرێمی کوردستانەوەیەت ئەمانە لە ڕووی quality یەوە ئەوەی ئێمە تێبینیمان کردبێ quality یان گونجاو نییە ئێمە پشکنین بۆوانەشەکەین و دووبارە پشکنی جوانی COC شیان هەیە شەهادەیان پێهێنین و سەیرەکەین ینی چێکێکی دووەمی پێویستە بەڵێ. کاک خۆگر ماندوو نەبیت هەر کە هاتینە ژوورۆ چاوم لێ بوو کۆمەڵە شتە کۆ کردەوە لەگەڵ دەستا و بردە لەوێ داونا بەتەمای چی دەتەوێت چی لەوە پارچە کارەبایانە بکەیت ئەمە وەک لیژنەی کەرەسەی بیناسازی سەر بە قایمقامیەتی سلێمانی بەڵێ بەدەر لەوەی کە مەسەن ڕۆژانە سەردانی پرۆژەکانەکەین بزانین تێست و شتیان چۆنە لە ڕووی مکعبەوە لە ڕووی شیشەوە لە ڕووی ئیتر هەموو مادێکی ئینشایی بەڵێ کە پشکنینی بۆ کرێ ئێمە چی چێواکەینەوە بەڕاستی بزانین چۆنە چۆن نییە بەدەر لەوە و هەر لە زمنی ئەو ئیشەشە ئێمە پێویستە سەردانی ئەم وەکیلە بەڕێزانە بکەین بیزاد وەکیلەکان بزانین ئەم وادانەی ئەیهێنن لە ڕووی بابەتی کارەباییەوانێ لە ڕووی بابەتی معالەجەوە بۆ بینا بزانین تا چەندێک گونجاوە تا چەندێک لەگەڵ مواسەفاتایەتەوە وەکو کاکەیوان ئاماژەی پێیا بەڕاستی وەکو سکاڵا وەکو توان بڵێم وەکو سکاڵاش زۆر جار سکاڵای ئەوە کرێ ڵێن ئێمە گڵۆپێک ئەکڕین مەسەلەن واتیەکەی لەسەری نووسراوە با بڵێن 200 وات بەڵێ سەیرەکەی لە ئەمری واقع شتێکی کێیە مەسەلەن ئەتوان بڵێم نیوە و نیویش کەمتر ئەیات بەڕاستی ئەمەش دەست بەسەر ئەو شتانە ئاگرنەوە ینی بردەوە تەبەن دەستی بەسەر ئاگیرێت و ئیجراتی یاساییشان لەگەڵا کرێت ئەگەڕێتەوە بۆ وەکیلی ڕئیسی کێ هێناوێتی کێ بەرپرسە لە هێنانە ناوەی ئەو هەر بە گشتی پێم بڵێ ینی باز لە ئەنجامی گەڕانە بەردەوامەکانتان خۆ ڕازیت لە دۆخەکە؟ وەڵاهی ڕازیەکە چییە توانی بڵێ ناتوانین بڵێ ڕازی ناتوانین بڵێ ڕازی نیت بەڵام بە شکلێکی عام بە شکلێکی عام تقریبا نەتوانین بڵێن زۆر خراپ نییە بەڵام ئەبێ هەوڵ بی لەگەڵ یا باشتر بێت سە شتێک سەرنجی ڕاکیشام ئەم شوێنی کە هاتین بۆی کەسێک لێرە کارەکەوتی خەڵک واکە شتی خراپێتە بازارە لەبەری ئێوە بە پاری کەم شتی هەرزان بکڕێمە تا چەند ڕاستان خۆی مۆزوی ئەوەش تەواوە سە لە سە مەسەرەن کابرایە با بڵێن گڵۆپێک هەیە بە 2000 گڵۆپێکی ژێ لەم لاوە مەسەلەن بە هەزارەیە ڕەنگە بە کەمتریش بێ ئەو دەزەبا بۆ هەزارەکە ئەسڵەن ئەگەر لە شوێنێکی کە مەسەن هەر هەمان گڵۆ بە 2000 بێ بە quality ێکی کە ئەڵێ کاکە بۆ لە فلان شوێن بە هەزارە و مەسەن لەوە چێ وعیەکی ئەوەی نەبێت یا مەسەلەن زۆر بە دوای ئەوەیان نەچێت بۆ ئەمەیان بە هەزارە بۆ ئەمەیان بە دوهزارە ینی فەرقەکەی ڕەنگە نەزانێت ڕەنگە ئیشی ئەویش نەبێت لەبەرەوە ئێمە وەکو لیژنەی کەرەسەی بینا سەر بە قایمقامیەت یعنی ئەرکمان ئەوەیە بەدواداچوون بۆ ئەو موادانە بکەین، موادی کارەبایی و موادی معالەجە بە تایبەت. باش کەواتە با بچین پشکنینێ بۆ شتانە بکە کە داونا بوو فەرموو لێرەوە با بڕۆین بۆی هاوکابینە فەرموو فەرموو جەناب ببورە بەڕێزانە چین بۆ لای ئەو دیارەمان ئامێرێکیان پێ پشکنینی پێکەن وەک پێشتی ژاماژم پێدا لەوێ پشکنین بۆ هەندێک لەو بابەتانە کەین و بزانین ئەنجامەکەی چی دەرەچێ لەگەڵمان ئەبن تاوەکو ئێوەش بینەر بن. کاک خۆگەرەکرێ باسێکە بۆ بکەی بزانم ئەمانەوە لێرە کۆکردوێتەوە تۆ پشکنینی چیان بۆ بکەی بەڵێ ئەمە جەماعەتێ گڵۆپ و ساحیبەی کارەباییە با بڵێین هێناومانە بەم جیازە فەحسی بۆکەین بزانێکین هەمان وات ئەیادەوەی کە لەسەری نووسراوە سە مەسەلەن ئەم گڵۆپەمان هەیە سی واتی لەسەر نووسراوە لێرە کرد سی وات بەڵێ لێرە کاکەوانە گەرازە بکێشی باشە ئەمەی ئێرە ئەگەر سلامە کاک سۆران ببوورە سی وات point سامە کێشەی نییە کێشەی نییە لە گەرم بوونا ڕەنگە پشکنینێکی نییە بەڵام بۆ shelf life و ینی quality ەکەیەوە پشکنینی زیاتری پێ باشە گە دانێکترمان بۆ پێوە بکەی بە سەریایی زۆر سپاس دەکەین کەمان هەیە ئەمە 40 واتە ئەمەیان لێ نووسراوە 40 وات باشە. زۆر باشە ئێستا 39.43 60 یاریەکات stable نیە لەبەرئەوەی نزیکە لەوەی کە خۆیاڵە لەبەرئەوەی باشەی کارەباکە ئەی ئەمانەی دیکە چۆن پشکنینیان بۆ ئەکرێ کاک خۆگر؟ ئەمەش بە هەمان شێوە ساحیبەی کارەباییە ئەو واتەی کە لەسەریەتیە بێ هەمان واتمان باتێ باشە ئێستا مەسەلەن دوانەیەوە نیە بەڵێ سەر پشکنینەکە دەرێ لەسەر پشکنینەکە بزانین کاک ئێوان ئەڵێ چەند واتەیە ڕەنگە لەسەر کارتۆنەکەی بێ بەڵێ بەڵێ کارەبا نەتانگرێت لای تر ئەم لیژنانە ئەوشی تێیەکەوێ جاری وایە نانا ئینشەڵا سەلامەت دەبن فەرموو 14.32 تقریبا ینی خۆیان هەروانە بوو تا چواردەیە ئەمە ئێستا چواردە نووسراوە کێشەی نییە تاوا دە سامەش کێشەی نییە لێ دەستخۆش باشە گڵۆپەکانی تریش بە هەمان شێوە ئەمەش گڵۆپێکی ترە چەند وات نووسراوەمە ئەمەش چلواتنی بۆ بکەن بەڵێ ئەوش ساحیبەیە هەمان شێوە جۆرێکی پێویست کوشە هەیە لای خۆمە چلویەکە کێشەی نیە تاوە چلەیە تقریبا 41 چل یاریەکە یاریەکە لەبەرەوەی ڤۆڵتیە ئەمە مۆلیدەیە پشکنین بکە ئەگەر مەجالی ئەمە چەند وات نووسراوە بۆ یەکسەر سێریکی 36 واتە. باشە خاوەنی ئەم شوێنم ئەم گڵۆپی یاوەتە دەست بەڵێمە پشکنینمان بۆ بکەن ئەبێ پ وات بێ بزانین چەند واتەیات ئێستامە 36 نووسراوە چ لە یاد سیتەمە کێشەیەک لە label ەکە هەیە چ لە یاد بەڵێ ناخر 36 بۆ چل زۆر یعنی چوار دەرجەیەکی فەرقە ئەویان ئەنیە بێ ئەمەیان ئەبێ پشکنینی درێژخایەنی بۆ ئەمەیان دەڵێ وەکو نمونە هێناوێنە دیارە ئەگەر ببینی هەڵ sample ئەوانەی ناو بازار ئەڵێ هێناومە خاوەنەکەی هێناوێتەوە سی واتە خوێنێتەوە ئەڵێ بە 50 فرۆشێ بە هاوڵاتیان بەپێی نووسینەکەیەتی چکە کارتۆنەکەی لای ئێمە نیە هیچ label ێکی پێوە نییە دیارە خاوەنی شوێنەکە هیچ label ێکی پێوە نموزەجە بزانێ وەکو نموزەجە چکە کارتۆنەکەی کاک خۆگرەڵە 50 واتە ئەگەر بیبینی ڕاستە نابێت زۆر باشە من پێم خۆش بوو بەشی زۆری شتەکان وەکو خۆی دەرچۆنەر ئەمە کەمێک گرفتێ بووی وادارم کە ئەوەی چارەسەری بکەن ئەم جۆرە پشکنینانەنی بەردەوامەکەن لە شوێنەکان بە مردیە sample وەرەگرن بە شێوەی کرتیجاری لە شوێنەکان و یڵێ ئێمە پشکنێکی سەتایی بۆکەی ئەوەی کە گومانمان لێ بوو پشکنینی درێژخان ینی test report ێکی بۆکەین ئیتر لە هەر شوێنێک کە بۆمان بکرێت لەو شوێنانەی کە ستاندەرە و ISO ی هەیە ئەبێ پشکنینەکان بکەین بەپێی مواسفاتی عێراقی. کاک میر سپاس دەکەم کە دەرفەتەدا پێکە قسە بکەین کە هاتمە ژوورەوە هاتی بەرەو پیرم و کۆمەڵە زانیاری باشت دامێ و قسەت کرد حەزم کرد بەشداربی لەگەڵمان ئەکرێ پێم بڵێ بزانم هاوڵاتیشی ئاسایی چۆن بتوانێ شتێکی original لەگەڵ تەقلیدیان شتێکی ئەسڵ و عادی لێک جیا بکاتەوە کاک سەرتیپ سەرەتا بەخێرهاتنانەکەم بۆ کۆمپانیاکەمان بەڕاستی ناسینەوەی شتی چاک و خراپ لەلایەن هاوڵاتیان و کەمێک زەحمەتە بەڵام هەر فرۆشیارێک فرۆشارێک ئەو موادەی کە ئەی فرۆشێ و ساقی کاتۆ لە بازارە بێگومان ئەبێ ئامێری تاقیکردنەوەی هەبێ بەڵام ئێستامان لە showroom ەکانمانە زیاتریشی کارەبایی یەکەین ئامێرمان هەیە واتی بەرهەمەکە ئەپێوێت بەڵێ. پێویستەکا کڕیار مافی خۆیەتی داوا بکا. بەڵێ. من ئەم بەرهەمەم لە تۆ کڕیوە بە 200 وات. بۆم تاقیکەرەوە ئایا بزانم تەواوە یاخود نا. بەڵێ. ئەمە ئاسانترین شێوازی تێستکردنە. ئەوەی تری ئەمێنێتەوە بەڕاستی کەمێک زەحمەتە لەلایەن هاوڵاتیانەوە. تەسەورەکەم زیاتر ئیشی حکومەت و ئەو دامودەزگایانە بێ کە توانای هەنێ ئیجرائاتیان نمونەو هێناوە پیشانم بە بەس ئەگەر سوپاس دەکەم ئەوە لە زەرفەکەی دەربێنی بۆی ببورە. ئەوەم پیشان بە بزانم جیاوازی ئەو دوانە چییە وا دادناوە لە بەردەم هێنا. بەڕاستی زۆر زۆر دەمێک ئەناڵێنین بەدەست شتی بێ quality یەوە. بەڵێ. لەبەرئەوەی شتی بێ quality وەک وتم جیاکردنەوەی ئاسان نییە و کارێ هۆکارێکە بۆی کە بازرگانەکان قازانجێکی زۆر کەمیان دەستکەوی کەشتی چاگەێنێت و دایم ینی ڕوبەڕوو ڕخنە ببنەوە بەڵێ من ڕۆژانە خەڵگەڵە بۆ ئەمە گرانترە بۆ ئەمە هەرزانتر باشە ناچار دامناوە. هەنی مەجبور تەقلیدەکە وێ ناوەوەی پیشانی خەڵکی بەی. ناچارم بەڵێ. ناچارم ئێستا سێری ئەم بەرهەمە بکەن ئەمە بە گۆشەکەی، شێوازێکی بەڵێ. جوان قاڵب کراوە سێری ئەمە بکەن هەمووی بە سیکۆتین و بە چەسپ بێگومان ئەمە دوای ماوەیەک ئەڕزێت و بەرە بێت ویان لێچوونی هەوای هەیە وای بەڵێ. لێچوونی هەوای هەیە بەم شێوازە هەر بە سێری ڕاشکاوی پێم بڵێ خواست لەسەر کامیان زیاترە یانی خەڵک زیاتر بەلای کامەیان ناڕوا بەهۆی بەهۆی کەمی لە سعرەوە کە بوایە بەڕاستی هەر ئەمە هەڵبژێردرایە بەڵام واش نیوە نیوە واش نیوە نیوە خوا یانی ئەم بێ بە من ئەم ئەم بە بزانم 20 هەزاری بزانم ئەم بە جیاوازیان 10 هەزاری. هەیە لە لە بەڵێ بەڵێ زۆر زۆریان فەرقە بەڵێ تەنانەت لە لە ڕەنگی پلاستیکە ئەمە دڵنیا هەر بە ئەمەیان زۆر قورسە بەڕاستی هەر ئەمە دە ئاواش ساڵ گەرەنتی کە هەیە. تەچیەکە یانی بەڵێ. دەستی لێی ینی هەست بەو جیاوازیەکەی هەستەکەیت کە بۆ نمونە فەرقێکەیە. یانی کابرا بەوەی پێنج هەزارەوە نازانێت ئەمە ڕووکارەکەی لە مەعی زیاترە ئەمە بە بەردەوامی سەو دەرەکات یعنی بەلای ئاساییە دە ساڵ لە ڤڕڤڕ و لە هاتوهاوەرێکی دکتەکە بژی بەڵام 5000 زیان نایە بە دکتێکی باش باش و ئەمە quality بخەرە ئەو لا بزانم باسی ئەو گڵۆپانەشم بۆ بکە بزانم جیاوازی و دوو گڵۆپە چییە لە بەردەستە. کاک سەرتیپ جیاوازی زۆر لە لە موادی کارەبایە زۆر زۆر بەدیار کەوتو ئێستا بۆ نمونە ئەوە ئەمە چییە ئەو ناوەکەی پڕە لە شت ئەمە ببینن من ئەمە هیچی هەر لێ نازانم هەر ئاوا سەیرێکم ئەمە مەستەکەم فەرقی هەیە هەردووکی هەردووکی یەک یەک واتە کە بە تۆ بەڵێ. فرۆشە هەردووکی 50 واتی لێ نووسراوە توانی خۆت بیخوێنیتەوە بەڵام هەر لە تیرەکە سێرکە ئەمە لەوانەیە 20 سانتیم تیرەکەی بێ ئەم 15 سانتیمە بەڵێ بەڵێ و دوایەوە سەیری quality خەریتەکەی بکە و شتێکی تریش ئێستا ئەمە 50 واتە تێستی بکە 49 50 50 واتە خوێنێتەوە ئەمە 30 واتە خوێنێتەوە ئەی تۆ گڵۆبێکی سی واتە کڕیوە 50 واتە نەکڕیوە و من دایمە پرسم دایمە پرسم ئایا شەریکەیەک یان تاجرێک فێڵی لە واتەکەیا کردبێ بۆ ڕادە زۆرە ئەیە بێ فێڵی چەند فێڵی لە لیدەکەیا کردبێ لە پێکاتەکەی تریە خۆشەر هەر طبعاً کە هاوڵاتیەکەی کڕیاوە بە هەڵوەشاوەی نایبینێ کە پسکراوە و بەڵێ. نازانە لە ناوە چییە گوزەرێ وەک ئەی پێم چی بکانێ بێ گڵۆپەکە بکاتەوە وەک پێم وتن یەکێ لە بناغە ڕئیسیەکان لە بابەتی کارەباییە ڕاستیە لە واتە حەقی خۆیەتی داوای خۆی بکا بڵێ بە یارمەتی بۆم بۆم تێسکە بەڵێ کاتێک کە واتەکەی ڕاست بوو ئەگەری زۆرە چووکە پێویستەکە گڵۆپێکی quality بەرزە هەبێ بۆ ئەو واتیە ڕاستە بخوێنێتەوە کاتێک کە واتیەکە و ڕاست بوو ئەگەری زۆرە quality ەکانی تریش بە دوای خۆیان quality بەرز بێ بەس کە وات بەرەو خوار هاو دڵنیا بە شتەکانی کەش quality خراپ. کەواتە ینی بە سەرنجی تۆ کە لە ناوی شەکەین دۆخی بازاڕەکانی ئەمە چۆنە چونکە ئەمە بەڕاستی بەڕاستی ئەمە نامتمانەیە لەوانەیە ئێستا هاوڵاتیەکی یاسایی سەیرمان بکا بڵێ ئاخۆ چەند گڵۆپی ئاوام کڕی بە بەشەرتی ئەسڵی. بەڕاستی ئێمە هەمیشە زۆر زۆر خەفەتبارین بۆ ساڵانە لە ملیۆنان دۆلارا نەماوە لە ملیار دۆلار بەرەو سەرترە کە بەهۆی ئەم quality ە خراپانەوە هاوڵاتیان ناچارە سەرفی کات و هاورەی دەروی وڵاتی بکات گڵۆپێکی تری پێ بێنێت چونکە ئەم گڵۆپە بکڕی تۆ لەوانەیە سێ ساڵ چوار ساڵ ئیش بکە ئەوە شەش مانگ ساڵێک ئیشەکە و لە سعریشا ئەوە نییە بڵێ ئەم بە پێنج دۆلارە ئەو بە دۆلارێکە ئەم بە پێنج دۆلارە و بە چوار دۆلارە کەواتە ئێمە بەهەدەردانێکی پارەی زۆر زۆرمان هەیە ساڵانە کە ئەو پارەی هەموو پارەی میلەتەوە چێتەوە دەرەوەی وڵات و سەرئێشێکی زۆر زۆرمان هەیە چونکە تۆ کە گڵۆپێکە سوتێ بێ وەستای بۆ بێنی پارەبەی بە وەستاکە کاتێک گرێ سەرئێشەی هەیە. کەواتە ینی ئێمە پێویستمان بەوەی هۆشیار بین لە کڕینی گڵۆپێک هەتا ئامێرێکی زۆر زۆر گەورەی کارەبایش. هەم هاوڵاتیان پێویستە وشیار بن هەم پێویستەکە بەڕاستی حکومەت کاری جدی بکات لەسەر ئەم بابەتە چونکە بەهەدەردانی پارەی میلەتە ینی ئێمە لەوانەیە بتوانین ساڵانە ملیۆنە دۆلار بۆ لیژنەکان دابین بکەین ئەم گومانانە نێڵن لەناو خەڵکە بەس ئێستا چەندین ملیۆن دۆلار دەچێتە دەرەوە لەو چەندی ملیۆنە ملیۆنە دۆلار دو ملیۆن دۆلار بێ سەرف کرێت لە لێپرسنەوەی بازرگانەکانە لە تێگەیانی هاوڵاتیانە دڵنیام لەوەی کە زەرەرەکە زۆر بە ڕووی کەمتر ئەڕوات. ڕای هاوڵاتیانیش بۆ من گرنگ بوو لە نێو پرۆگرامەکە، هەر بۆیە سەردانی یەکێک لەو بازاڕانەم کرد کە پڕن لە کەلوپەل و ئامێرە کارەبایەکان تاوەکو لە نزیکەوە بۆچوونی ئەوانیش بزانم کاتێک دێنە بازاڕ بۆ کڕینی کەلوپەلێکی کارەبایی ئەو پێوەرانە چین کە پشتی پێدەبەستن بۆ کڕینی ئەو کەلوپەلانە هەروەها ئامادەن بڕە پارەیەکی زیاتر بدەن بە کەلوپەلێکی باشتر تاوەکو بۆ ساڵانێکی زۆر و تەمەنێکی درێژ بەکاری بهێنن. شکر باشی ئەم پیاوە زۆر قەدیمە لە ناو ئەم شتا و زۆر دەمێکە شتی لێ کڕم جەنابت هاتووی شتی لێ بکڕی چی لێ کڕی؟ وەڵاهی کۆنتڕۆڵی تەلەفزیۆن. ئەی بۆ هێناوەتەوە یان لێ کڕی ئێستا؟ وەڵا بۆم هێناوەتەوە ئەیگۆڕین بەم چاوی سەتەلایتە. دەستت خۆش بێ. قوربان. قسەیەکم هەیە لەسەر کۆی ئەو شتە کارەبایانەی کە لە بازاڕا هەیە بەڵێ. ئەنی بەوانەی کە لای کاکە هەیە و بەوانەشی کە هەمووی. خەڵک لە یەکا کە بۆ نمونە ئەم کۆنترۆڵی دەستی ئەو ئەی کڕی بۆ نمونە خوا نەخواستە مامۆستا ئەڵێ بەشی ساڵێکەکە بەڵام بەشی دوو مانگەکە ئەنی شتەکە بەقەدەر خۆی بەرگە ناگری یان quality یان تەقلیدە تۆ قسە چیە ڕا چیە لەسەر ئەو بابەتە؟ شتی چاک و خراپ هەیە. بەڵێ. شتی چاک گرانە و بەرگەیەگرێ. بەڵێ. ئیتر بەپێی قیمەتی شتەکە. تۆ خۆ ئامادەی بۆ نموونە ئەگەر شتەکە چاک بێ پارەیەکی باشی پێ بەی؟ ئەرە وەڵا یەک خەڕێ دەیکڕیت و بەشی چەند ساڵێکە. ئەی وەک عادیەکەی بێ هەموو ڕۆژێ بیکڕیت و بێنیت و بیبەیت و. خۆ ئەو تەجروبەیەت هەیە یانی تووشی ئەو حاڵەتە بووی شتێک کڕیبێتە پێیانت بێتی ئەسڵە بەڵام عادی دەرچووبێ؟ بەڵێ ڕێکەوتووە. ئەی بردوتەتەوە بۆ کابرای فرۆشیار بڵێی کاکە تۆ فریوت داوم یان ئەوەی کە وتوتە وانیە؟ بەڵێ چەند جار شتی وا بوو. یانی ڕازی نیت بەوەی کە دوکاندارەکە مافە بخوا و ئەگەر شتێک بە دڵە نەبێ ئەیبەیتەوە؟ ئەرە وەڵا ئەرە تۆ پارەی پێی هەقی خۆتە بیگۆڕیت و. حەزەکەم یانی وەک خۆت وەکو هاوڵاتیەک قسەت چیە بۆ هاوڵاتیانی کە ئێستا پێش نابێ ئەنی لەگەڵ کەسێکا قسەم کرد وتی وەڵا تەباخێکم کڕیوە ئەوە نەبووە کە کابرا وتوێتی بەس بۆشی نابەمەوە لەبەرئەوەی دەسەڵاتم نیە چی پێ بڵێم. وەڵاهی یانی ئەوە حەق و مافە تۆ دەبێت لە مافی خۆ خۆش نەبی وەنیە؟ ئەسڵی پیاوشتی عادی وایەتی هەقە بیگۆڕیت و خۆش بۆ منایسا تۆ ئەم پیاوە ئەمە ئیشەکە مەزبوتە هیچ عیبێکی نییە بەڵام ئەم خەلەلەکەی لە مەیا بووە لە چاوەکەی بووە لە چاوەکەیاتێت تۆ ئەمە هیچ ئاسایی ئەمەی هێنێتەوە بۆیە گۆڕی بەوە بەڵام هەندێک شت هەیە ئێستا ئەم کۆنتڕۆڵە بای 2000 ئەگەر تۆ بە یەکێ بەی بە 5000 ئەمە تاوانە تاوان ئەبێ ئەمە واجبە ینی کابرا بیباتەوە بەڵام جاری وایە ینی شتەکە نە گرانە نە خراپە ینی جاری واش هەیە شتەکە خراپە تۆ خۆ ئەگەر بۆ نمونە سێ کۆنترۆڵی لەمە دەبێت بە مشتریەکە ئاڵی ئەمە بە دوو ئەمە بە سێ و ئەمەش بە پێنج وەڵاهی خۆی زیاتر خەڵک نییە هی هەرزان نییە. ئەی پێی ئەڵێی بۆ نموونە ئەم شتە هەرزانە گرێیم لێ نەکەی ڕەنگە سێ مانگی تر. ئێستا لە تەقسیما ئەوەمان هەیە تەقسیم تەقسیم هەیە ئەوەی کە مسە ئا بەس ناوی مارکەکەی مەبە. ئەنا ناوی مارکە نابێ ئەو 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 تەقسیمانەی ئەو ئینانەی کە مسە گرانترە. بەڵێ. عنی تەقسیمی وایەری مس عنی زۆر زۆر گرانترە لە وایەری فافۆن بەڵام ئێستا جاری وایە کەس هەیە عنی پێی شێڵێ ئەڵێ کاکە ئەمە مسە ئەمە فافۆنە بەس ئەو قۆتی بەسەرەوە ناشکێ ئەڵێ هەر هەرزانەکەم بەرێ هەرزانەکە جاری وایش هەیە هەندێک شت هەیە پێویست ناکا مس بێ بەس گلەیەکی تریش هەیە لە دوکانارەکان دیارە ڕووی دەمم لە جەنابت نەبێ ئەڵێ بۆ نمونە شتە عادیەکەمیان بەڵێ بە بەڵێ ئەسڵی من ڕاستە باوەڕ بە قسەکەی ئا ئەوە کەم ئا ئا ئەڵێ ئەوە وە ئەسڵە. خۆی ئەزانی چی ئەوەیش هەیە ئەوەیش هەیە بەڵێ ئەرێ وەڵا ئەوەیش هەیە سە یانی سەیقی کە بە کوردی ئەڵێ ڕێ کێچی بە گا پێ فرۆشێ بەڵێ. کێچی بە گا ئەوە ئەوەش هەقی خۆیەتی بیباتەوە ئەوەش هەقی پێ وەکو خۆیەتی دوکانارێ وەکو فرۆشیارێکی بە ئەزموونی چەند بەڵێ ساڵە کە من خۆم چەند جار لێرەوە تێپەڕیوم جەنابتم بینیوە و لێ شتیشم لێ کڕیوی سپاس ئەکەم. قسە و چییە پەیامت چییە بۆ حکوومەت بۆی باشتر چاودێری ئەم بارودۆخە بکا؟ وەڵاهی خۆی حکومەت هەقی خۆیەتی یعنی ئەگەر یەک جار سە بۆ نمونە ئەگەر بۆ نمونە ئەم پیلە هەر یەک نەوع بێت خەڵک لە دە شوێن سەواکات کە هەر بە 2000 بوو مەجبورە بیکڕێ بە 2000 بەڵام لە شوێنێ بە هەزارە و لە شوێنە بە 750 بەس خۆی لە هەموو شوێنێکی دنیایش هەیە عنی لە هەموو شوێنێکی دنیایش هەیە شتێ ئێستا لە بە هەزار دینارە لە شوێنێکی کە بە 2000 یانی ئەو لە شوێنە هەرزانەکە ئیکڕێ ئەوەشە ئیسا پیلی هەڕاجی هەیە دە پیلی تایە دە پیلی تایە بە هەزار دینارە. پیلیش هەیە دوو پیل بە هەزارە. نانا پیل هەیە دوو با پیل بە دەشتۆڵی با ناوی مارکە بەڵێ نەیەنین بەڵێ بەڵێ. هەیە دوو پیل بە سێ هەزارە. ئەوە نابێ بە یەک. ئەوەی من لای ئێمە نافرۆ بەسە من خۆ بەڵێ قەت بەڵێ. ئەو پیلانە نانم کە ئاوا گران چونکە ئەوەی کە یەتە لای ئێمەوە لەم سەرە ڕێگەوە یە شتی ڕۆژانەمان لێ کرێ شتی بەڵێ. پێویستە تیپێ شتێکی پێویستە بێ یانی ئەو قۆتەی نییە ینی چوار پیل شەش هەزاری پێ نایە چوار پیلی قەڵەمی شەش هەزاری پێ نایە پێنج هەزاری پێ نایە عنی ئیسا چوار هەزاریشی پێ نایە لەوەرە سە پیلێکی هەزاری دانێین باشیشە خراپ نییە ئایسا من تقریبا 15 ساڵم پیلە لای یەک برادەرەی هێنم با هەر ناوی نەیەنین ئەمە ئەسە لەوە چێ برادەرە خۆی بزانێ ئەم نەوعە لە هەمان گرانترە ئەم بەڵێ نەوعە بەڵێ چەند نەوعێکی هەیە ئەوە لە هەمان گرانتر هەر ئەوش دانم 15 ساڵ هەر وێنم هەر بە هەزار دیناریشە سە هەر لەم ماوەیە ئەم پیلە کە ئەم وەزع ئاوای لێت و چوار پیلی ئاوا هەر 150 دیناری چۆتە سەر بەس بەخوا هەر هەزارەکەی ژێ فرۆشی هەر هەر بە هەزار نرخەکەی هەر پێشتر نرخەکە هەر هەزارەکەی شتیش هەیە دوکانانیش یانی بڵێن نا بۆ دوکانان ناپاڕمەوە ڕاستەکەی ئێمەش خۆمان هەر زۆر زەخت و شتان لەسەرە ڕاست بڵێن ڕاست زەڕیبەیە هەندێ شتە دەستت خۆش ئەرە وەڵا بە ساخە. زۆر باسی تەلەڤزیۆنمان کرد و ئێستا وردە وردە نزیکی شەبینەوە لە وەرزی گەرماوی تر بازاری موبەریدەش گەرمە بێت من زۆر جار لە social media ی بینم کابرا بە پێلەقە چۆتە سەر موبەریدەیەک ئەڵێ لە پۆڵا دروست کراوە ناشکێ ئەنجا حەزەکەم خەڵکیش بەرچاو ڕوون بن ینی ئەوەش بەڕاستی پێداویستیەکی سەرەکی ماڵە ئامێری فێنکەرەوە ئەمانە ئەلم ڕۆوە چ ناڕوونیەگەی نامێ بڵم چ غەل و غەش و فێڵەگەیە بەڵام چۆن هاوڵاتیەک بتوانێ موبەڕیدەیەکی باش بکڕێ بەقەدەر ئەو پارەی کە پێیەدا؟ بەقەدەر ئەو پارەی کە پێیەیات ئەم ئەتوانێت ئێستا بەو کۆڵێ ئەوەندە عەرزکردن زۆرە نرخەکان زۆر هاتوونەتە خوارەوە لە بابەتی موبەڕیدە یەکێک لەوانە و موبەڕیدە بتەوێت مارکە بە مارکە بیناسیتەوە ناتوانانی بیناسیتەوە ئەوەی کە موبەڕیدە پێی جیاکات و ماتریالەکەیتی کە دروستکردنەکەیتی کە ئەبێ موادی ئەوەلی بێت ئەوەی کە پێی دروستەکرێت موادەکە ئەوەلی بێ بۆ ئەوەی کە کوالێتیەکە باش بێت ئەوەی کە مبەڕیدە پێی جیاکرێتەوە سێ شت هەیە سەرەکیە یەکەم ئەستوری مبەڕیدەکە کە خۆت سێری ئەکەیت ئەمە یەک دوو ڕەنگ کەڤەرەکەی چۆنە؟ نە نە ئەستوری سمکی ئەو پلاستیکی کە پێی دروست کراوە هەتا تەنکتر بێ کێشی سوکترە و هەرزانترە و ئەرزانترە نرخەکەی خرێتە بازاڕەوە ئەمە یەک دوو مادەی ماتریاڵەکەی هەتا ڕەنگەکەی سپی بێت و بۆیە هەستی پێ ئەکرێت کە ئەم مادەیە موادی ئەوەلیە نەک موادی recycle بێ بەکار هاتبێ کە سوپاس بۆ خوا زۆرینەی مامەلەکان لێرە بۆ سمای مەبەست لەوەیە خەڵگە بێ موبەڕیدەی ڕەنگی سپی بکڕێ زانی ڕەنگە سپیەکە ناتوانرێت زۆر فێڵی تیا بکرێت بەڵام ڕەنگەکانی تر ئەتوانرێ زۆرترین فێڵی تیا بکرێ ئەتوانرێ ینی ئەو ئەو recycle انی مادەی دوو ئەوەلی بەکار نێنرێت لەگەڵ مادەی ڕقم دوو بەکار بهێنرێت لە ڕەنگی ڕەساسیان لە ڕەنگێکی ترا زۆر زۆر هەست بەو شێوازە ناکرێت کە ئەم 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 و بەڕیدەیە خراپ بێت یعنی موادەکەی recycle بێت کە موادی recycle ستۆکە و زوو لە کارەکەوێت و زوو لە بەرخۆرا خراپ دەبێت و دەرەجەی سێمیش ماتۆڕەکەیەتی بەداخەوە لە بازار عێراقا لەبەر ئەوەی وەکو ئەڵێ پارێزبەندی نییە بۆ مەعمەلەکان، مەعمەلەکانی ئێرە زۆرینەی مەعمەلەکان ئێرە کە لە هەولێرن زۆرینەیان بابەتی ماتۆڕەکانیان ماتۆڕی زەعیف یەخەنە سەر بۆ ئەوەی کە ڕکابەری کا لەگەڵ بەرهەمەکانی سینە بەرهەمەکانی سین و تەنانەت ئێرانەکانیش واتی ماتۆڕەکانیان گەورەیە بەڵام بە عقلێکی PFC بە عقلێکی وایان کردووە کە کارەبایکی کارەبایکی کەمی پێویست بێت ئینڤێتەر بێت ینی بەڵام ناڕوونیکی زۆر لەم بابەتی مبەریدا ینی زۆر زۆرە ئەنی وە نیە بڵێ شتێک بێ مارکەکان زۆرن براندەکان زۆرن خستنە ڕوو زۆرە بەڵام ئەوەی کە زۆر مشتری بتوانێت بیناسێتەوە یەکەم ئەستوری دووەم بزانێ واتی مبەریدە بۆ مۆردێکی بۆ نە پێنجونی و ئەبێ لە هەسە بەرە زۆر ئەویش واقعی بێت چکە زۆرینیان لەزگەن ستیکەرن بۆ نمونە لەسەر مۆریدەکە نووسراوە 35هزار 35 مەتر سێجا لە ساعتێکە بڕۆ وەکو چۆن کارەبا کڵامپی هەیە هەواش پێوانەی هەیە ئەتوانی بیپێوی بەڵام بە حیات العمری هەژدەش نایەت نەک 35 هەزار بەڵام بە گەورەی لێی نووسیوە ئەمە 32 هەزارە ئەمە 30 هەزارە ئەمە 35 هەزارە کە ئەم شتانە هیچی واقعی نین بەڵام ئەمە ڕێکخستنەوەکەی کەواتە بە قسەی جەنابە بێ یانی بازاڕی ئەم ئامێرە کارەبایانەی ئێمە لە هەرێمی کوردستان کارەساتە. کارەساتێکە لە دوو جۆرە لە دوو لە دوو option ا نەک هەمویان کارەسات بێ ئێستا بۆ نمونە من بۆ سەلاجەکان هەموو بازارەکان عێراقەڵم زۆرینەیان کوالێتیەکان باشە لە بەر چیش زۆر باشە هەش بازرگانێک کاچێتە سین مەعمەلە باشەکان نرخێکی زۆر هەرزان تێنێ نرخێکی زۆر باش تێنێ کە تۆ هەر بتوانانی لەوانی بکری پێویست ناکە لە مەعمەلێکی بچووک لە سین کاڵا هاوردە بکەی بە سعری بە سعری مەعمەلە گەورەکە و کارگە گەورەکە و کە کە شتی خراپ ناخاتە ناو بازاڕەکانەوە بەڵام لە لە بابەتی تەلەڤزیۆنە فمعملی بچووکێت ینی معملی هەیە یەک production line ی هەیە تەنانە لانێ لە 300 مترە هەموو کارمەندەکانی تیا جێگە کردوێتەوە بە نرخێکی زۆر هەرزانی خاتە بازارەوە کە کارگە گەورەکان ناتوان ڕکابەریکەن ئەوەی کە دوو کێشەیە تەنها موبەریدە و لەگەڵیشیا تەلەفزیۆن بۆ ئەم کاتەی ئێستا کە زۆرترین ناڕوونی و زۆرترین ینی غەشی تایە فێڵی تایە ئیتر هیوادارین کە چارەسەر بکرێت هەنێ شت هەیە بەچاوە لەسەر کارتۆنەکان ئەوە شتێکە کە حکومەت دەتوانێت چارەسەری بکە بۆ نمونە لەسەر موەریدێک نووسراوە 35000 40000 50000 مەتر سێجا لە سەعاتێکە ئێ بوونی نییە ئەم قسەیە بۆچی ئەنووسرێت ئەوە نازانم بۆ ئەم ڕقەمە ئەنووسرێ ئەم ڕقەمە کە لێ نووسراوە 35000 ئێ ئەتوانێ حکومەت لە ڕێی ئەم کارگانە لە هەولێرن زۆرینیان لە سلێمانیش کارگەیەکمان هەیە ئەتوانێت ڕێکخستنێکی بۆ بکە ئەتوانێت هەر بەیەک بەیەک لە ڕێی چاودێری بازرگانیەوە ئەتوانێت ئەو ڕێگەیە یعنی شتێکی زۆر ئاسانە کە بۆی کە مشتری یان کڕیار فێڵی لێ نەکرێت لە کڕینی موەریدەیەکە نەک لە کڕینی ئامێریکی ترە یان یەکێ لە هەرە فێڵەکان کاکرێت. پلاستیکی سعودی ینی پلاستی ئەڵێ ئەم مبەریدەیە سعودیە یان ناوی ناوی تر هەشتێ بەڵام ئەڵێ ئەم بەریدەیە سعودیە بە شەتێ لە سعودیە نییە بەڵام لە عالەمە لە عالەمە لە هەموو جیهانە پلاستیکی سعودی پترۆکیمی کە ناوی سایبایە باشترین و دەرەجەیەکترین جۆری پلاستیکیەیە هەنێ لە مەعمەلەکان هەنێکیشیان ینی هەمویان نا ئەو پلاستیکە هاوردە ئەکەن بەڵام ئایا سەد لە سەد ئەو پلاستیکە ئەو بەکارێنێ بۆ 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 بەڕیدەکە ئەوە ینی ئەبێت چاودێریەکە بێت کە ئایا ئەو شتە وایە یان وانییە چونکە پلاستیکی سعودیەکە گرانترە مادی ماتریالی ئەوەلی سعودی گرانترە بەراورد بە ئێران کار چەند ئێستا ئێران بەوەی ئەم شەڕ و بارودۆخەوە ناتوانێت ئەو موادە ئەوەلیە بخاتە بازار و تەنانەت ئەو موادە ئەوەلیە ئەنارد بۆ سینیش. بابەتێکی دیکە کە بۆ خەڵک جێگەی گومانە یانی جاری وایە دەستکاریکردنی ناوی براندە فەرمیەکانە بە دەستکاریکردنی حرفێکان جاری وایە هەر براندە فەرمیەکە خۆی تەقلی دەکرێتەوە تۆ پێش چاوپێکەوتنەکەش ئاماژەت بەوە دایانی جاری وایە کابرا شتێکی دروست کرۆ بە ستیکەرێک بە لەزگەیەک ناوی ئەو براندی تۆی پێواکە بۆ نموونە ڕاستە. ئەلەم ڕۆ بەڕاستی خەڵک دەبێت چۆن هۆشیار بێ و ئێوە خۆتان چیتان کرۆ بۆ براندەکانی خۆتان بۆی خەڵک نەتوانێ تەقلیدی بکاتەوە یان بەڕاستی بەپێی یاسا مامەڵەیان لەگەڵا بکەن؟ ڕاستە. سەرەتا ئەمەوێ بڵێم بابەتی کۆپی بابەتێکی زۆر زۆر قورسە ئێستا. لەبەر ئەوەی لە ڕووی دیزاینەوە لە ڕووی packaging ەوە ساختەکانیش هاتوونەتە هاوشەوەی براندەکان ینی ناسینەوەی بۆ هاوڵاتی زۆر زۆر قورس بۆ ئێستا بەڵام چەند ڕێگایەک هەیە بۆ نمونە زۆر جار ئەو لۆگۆیی کە لەسەر براندەکە هەیە دەکرێت ستیکەر بێت یان بە هەر بە ڕوشاندنێک لۆگۆکە بڕوا کە ئەمە یەکسەر ئاماژەیە بۆی کە ئەمە تەقلیدە یان کۆپیە لایەنێکی تر ئەوەیە کە زۆر جار لە کۆنترۆڵی بازارتان پێکراوە بۆ براندەکانی خۆتان؟ زۆر نا زۆر نا لەبەرەوەی تا ئێستا quality control بە ئیشە ئەستێکی خۆی هەڵنەساوە کە هەموو ئەو سارچاوانە بگرێت کە نەهێڵێت ئەم کەلوپەلانە داخڵی وڵاتەکە بێت. ئەمە یەکێکە لەو کێشانەی کە تا ئێستاش بەردەوامە. هاوڵاتی هاتووە بۆ نمونە fake ی کڕی بێ و بێ بەیەوە بڵێ کاکە بۆم چاکەن یان ئەمە شتەکەی ئێوەیە خراپە. بەڵێ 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 بە دڵنیایی یان شتێکی سەیرە باس کرد حەزەکەم هەر لە پرۆگرامەکە باسی کەی وت هاوڵاتیەکە ئەسڵیەکەیان پیشاناوە دوایی لە کارتۆنا تەقلیدەکەیان ناوەتێ بەڵێ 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 ئەوە یەکێک لە حاڵەتەکان بوو یەکێک لە ئامێرەکانی ئێمەی کڕی بوو کە کاتە سەیری کرد بوو قەراری دابوو لە ڕووی ڕەنگ و دیزاین وانەوە توبی okay ئەو پارچەیەمەوێ وتیان باشە لە کارتۆنا بۆ تێنین کە بۆیان هێنابوو fake ەکەیان بۆ هێنابوو دوای فەترەیەکی کەم کە تێر تێکچوو هێنان بۆ سەنتەری service ی ئێمە پێیان وتبوو ئەوەی کە تۆ کڕیوتە fake ە ئەویش بە حسابی ئەسڵی کڕی بوو ئەسڵەن پارەی ئەسڵیشیان لێ سەندبوو ئەوە یەکێکە لەو کێشانەی کە بەردەوام لە بازاڕەکانی عێراق بە تایبەتی هەیە کە ینی سەیتەرەکردنی زۆر زۆر قورسە بۆ ئەم دەقەیە. دەعنی حاڵەتی لەو شێوەیە زۆر دووبارە بێتەوە؟ دووبارە بێتەوە و زۆر جار بابەتەکە ئەسلەکە بەکاردەهێنن بۆ فرۆشتنی fake ەکە یعنی پێی ئەڵێ ئەمە بۆنە ئەسلیە بەوە نەیە ئەوە تا ئەوە هەیە کۆپیە تۆزێ لەو quality نزمترە زۆر هەرزانترە لەو کە ئەمەوە لە کڕیارەکات ئەکەوێتە دووڵێ ئەڵێ بۆ ئەو پارە زۆرەی پێ بدەم کە لە کۆتاییە زەرەرمەند هەر کڕیارەکەیە کە بە مدەتێکی کەم ئەو کەلوپەلە تێک ئەچێت. بابەتی نرخیش پرسیارێکی ترە یانی جاری وا هەیە نرخەکان زۆر هەڵکشان و داکشانەکە زۆر ینی بۆ نمونە تۆ ئەچی لە دوکانێک ئەتەوێت غەسالەیەک بکڕێت چیتە دوکانەکەی تەنیشتی هەر نەفسی براندە بەڵام 20 دلاری فەرقە یان 15 دلاری فەرقە لەمڕۆوە بۆچی بازاڕ ئەم ناشێواوی پێوە دیارە ینی ئەگەر بڕیارە تۆ ئەم براندە بکڕی دەبێت وەکیلەکەی یان بریکارە فەرمیەکە کە جەنابتی بە یەک نرخ دابەشی بکا بەسەر ئەوانی کە بۆیە فرۆشن. بۆم حاڵەتە قورسە کۆنترۆڵکردن چەند ئاماژەیەک هەیە کە ناتوانانی نرخەکان سابت کەی یەکێک لەوانە زۆربەی زۆری ئەو دوکاندارانە خاوەندارێتی دوکانەکە هی خۆیانە ینی هیچ زیادەیەکی مەسروفاتیان لەسەر نییە کرێ دوکانە مەسەرەن ئەو کارمەندانی کە هەیەی کامەوە دەکات یاری بە نرخ بکات بۆی زۆرترین فرۆش بکات لە کاتێکدا لە شوێنێکی تر لەوانەیە کرێی ئەو شوێنی کە لێیەتی ئەو showroom ی کە هەیەتی کرێکەی زۆر زۆر بێت ناتوانێت بە نرخی ئەوەی تەنیشتی بیفرۆشێ ئەگینا وەکو تەوزیعی سعر وەکو دابەشکاری ئێمە بە یەک نرخ تەوزیع ئەکەین بەسەر هەموو بریکارەکانمانا یەک سیاسەتی فرۆشتنمان هەیە بەڵام ئەوە لە کۆتاییا فرۆشیارە بە چەنێک قازانج ڕازی ئەبێت. باش بابەتی ئەو زانیاری و detail انەی کە لەسەر کارتۆن و cover ی ئامێرەکان هەیە ئەمەش قسەیەکی ترە کە دەڵێن جاری وا هەیە زانیاریەکان شتێکە ناواخنی ئامێرەکە شتێکی ترە یانی جۆرێک لە فریودانی تایە لەسەر ئەم قسەیە comment ت چیە یانی ئەو ئامێرانەی کە لە بازاڕەکانی ئێمان بەوانی جەنابیشتانەوە کە بریکاری فەرمین و هی ئەوانی دیکەش یانی هەر بەڕاستی خەڵک دەبێ بە گومان بێ لەوەی لەسەر کارتۆنەکە چی نووسراوە و لە ئەرزی واقع ئامێرەکە چییە؟ کاک سەرتیپ بۆ مەوزوعی براند مادەم براندە ئەتوانی search کەیت. بۆ مۆدێلە بۆ براندە لە ئینتەرنێت search کە دڵنیا بە هەمان ئەوەی لەسەر کارتۆنەکە نووسراوە لە ناو datasheet و لە ناو معلوماتی شەریکەیە هەیە بەڵام براندە fake ەکان نا بە ستیکەرێک ئەوەی کە خۆیان حەزیان لێ بێ مواسەفات ئەنووسن زۆر جاریش لەوانەیە هەر یەکمان تووشی ئەو بێتین بە ئۆنلاین یان شتێکمان کڕیوە دوای بەکارهێنان سەیرەکەین ئەوە نییە کە ئێمە ویستومانە هەموو datasheet و هەموو ئەو زانیارەی کە لەسەر کارتۆنەکە نووسراوە یان لەناو ئەو پەڕەیە کە نووسراوە بۆمان هاتووە پێچەوانەیە یان نیوەی ئەوە بۆ کە هەیە بۆیە لە هەموو حاڵەتەکانە وا باشترە بگەڕێتەوە بۆ سەرچاوەی فەرمی چ براند چ کڕین. کاک ئازاد دیارە بابەتەکەمان سەبارەت بە quality ئەو ئامێر کارەبایانەیە کە ئێستا لە بازاران بەداخەوە خەڵک گلەیەوە کە کە quality ەکان فەرقەکە و ناڕوونیەگەی لە بازارەکە تۆ ئەو quality ەکانی ئەگەر باسی خۆتمەکانی تەجروبەی خۆ کە شتێکت کڕیویانی بازارەکە چۆن نەبینی بازارەکە خۆی هەموو شتەکان ئەبێ مراقبەی لەسەر بێ بەڵێ ئەوەی کە یەتە ناو وڵاتەکەەوە هەموو ئەبێ بە کۆنتترۆڵا بڕۆ باشە دوای کۆنتترۆڵەکە ئەبێت تاقیکرێتەوە تەجروبەکرێت بزانێ ئەمە باشە زۆر باشە هاوڵیان هاوڵاتەکان تەڵەبی لەسەرە ئەمە بەڵێ ئەچی بۆ بازار شتێکە کڕیبایی 1500 دینارە تەماشاکە یڵێ با بای دووە دابنێ بەڵێ یانی ئەمە ئەمە هین دەکا ئەحراجت دەکا تۆ وای کەڕتە نییە و دوان نییە ئەچی بۆ لای مەسەلەن قوماش فرۆشێک ئەڵێ بای خۆی بای سە هەزارە بە زۆر ئەیات داتێ بە 120 هەزار قەت بووە بۆ نمونە شتێ بکڕی خوا نەخواستە فریو بەن یاخۆد شتەکە ئەوە نەبوو بێ کە تۆ چاوەڕێ کردووە بە تایبەت بابەتی کارەبایی بابەت زۆر بردومەتەوە ماڵ و ئیشی نەکردووە بردومەتەوە بۆ یاڵە لە من نەکڕیوە کاکە لە تۆم کڕیوە بەڵێ هیچ ئەوانە نەکردووە باشە پێشەوە نییە دەبێ هاوڵاتی خۆشی هۆشیار بەیانی ئەبێ ئەنی لەوانەیە خەڵک بە دوای شتی هەرزانەوە بە بێ شتێکی هەرزان ئەوە دیاردەیە ئەوە هەیە ئێمە چینە سۆپەر مارکێتە گەورەکانەوە بەڵێ لە دە کەسا یەک کەسی تەماشای quality هینەکانی ناکات expire ەکانی ناکات هەرێ خاتە عربانەکە زانە بە خۆڕاییە بەڵێ کاچێتە ئەو سەر لای کاشێرەکە تەماشاکە بای 130 یا جاری واش هەیە فریودانێ بۆ نە تۆ گڵۆپێک ئەکڕی لەسەر کارتۆنەکە واتیەکە یان شتەکەی نووسراوە بەس لە بنەڕەتا گڵۆپەکەوە نییە یان تەلەڤیزیۆنێک ئەکڕی شاشەکەی نووسراوە شاشە 50 لە بنەڕەتا 50 نییە. بۆ ناحی خواردن ئەسا لەم ماوەیە بەسە من ئاهات بەڵێ ویستم هەناری هەڵەبجە بکڕم تەماشاکەم بە سووریە ناوم سووریا ناویتە دەبە هەڵەبجە باشە ئەوەش دەچێتە قاڵبی فریودانەوە کابرا نەشیۆشە دەستی بۆ بەرم بەڵێ وتی من ئاوا دەیەمێ ڕاستە ئەگەر ئەمە حکومەت مراقبە بکات و غەرامە لە لەوانە پسەنێ ئەو شتەکە کەمترە بێت کەواتە ئێمە بە گشتی پێویستمان بە کۆنترۆڵی بازاڕە لە هەموو ڕوویەکەوە ئەوە شتێکی معلوم بۆ ئەبێ هاوڵاتی خۆشی هۆشیار بێ ئەوە هاوڵاتی وشار نییە هاوڵاتی وشار نییە چوە هەموو شتەکانی حەشواییەکات و چاولێکەریشی زۆر زۆر ئێستا لە سلێمانیە بەڵێ کە ئێمە خۆمان لە ئەچێتە سلێمانی ماڵی ناسیاوێکی شتێکی کڕیوە حەزەکا لە نەفسیەوەی ئەو بکڕێ ئیتر نازانێ خراپە یان باشە ئەی تەبعەن مەبەستت لەوەیە ئەی تەبعەن بەڵێ هەر لە چوارچەوەی کارەکەی خۆ حەزەکەم ئەو پرسیارە بکەم ینی بۆ نمونە ئەو شتانی کە دێنە ئەم وڵاتەوە ڕەچاوی شێواز و بەکارهێنان و یاخود ئەو سیستمی کارەبایی کە لەم هەرێمی کوردستانە پەیڕەوە کرێ و کارەبا لەنێرێتە ماڵەکانانی ئەم ئامێرانە بەو شێوەیە دروستکراون لەگەڵ کارەباکەی مە بگونجێن هەر سادەترین نمونە ئەو سەری پلاکی ئامێرانە ینی تۆ بڕۆ بازار چەندین جۆر سەرە پلاک هەیە کە لە کاتێکا تۆ پێویستە ستاندارد بزانی لە عێراق لە هەرێمی کوردستان چی گونجاوە ئەو بەکار کاتی خۆی کاتی خۆی لە عێراق پرۆتۆکۆلێکە بووە بۆ سیوچ پلاک بۆ سەری پلاک ئەبێ بەپی ئەو پرۆتۆکۆلە بێ یعنی کاتی خۆی عێراق نەیهێشتۆ هیچ جۆرە ئامێرێک بێ بێ هەمووی پلاکەکان هەموو سەرە پلاکەکان وەکو یەک وابن نابێت جیاواز بن بۆ ئەوەی هەم سەلامەتی لە ڕووی safety یەوە سەلامەتە spark دروست ناکە یعنی و هەم نابێت زۆر جیاوازیش بێ یعنی ئێستا ئێمە تۆ بڕۆ سیرەکەی لەو بازاڕایە سیرکە ڕەنگە دە جۆر سەرە پلاک هەیە تەقسیمەگە کڕی سیرەکەی چوار جۆر جۆینەتە بە سێ چوار جۆر جۆکەرێ هەبێ بۆی بتانی بەکاری بێنی ئەمە بێجگە لەوەی کەوا هەم ئەبێتە هۆی بەفیڕۆچوونی تاقە و هەم لە ڕووی سەلامەتیشەوە یانی هەندێک زۆر زۆر جار ئاگرکەوتنەوە لە ئەنجامی ئەو جۆرە هینانەیە دروست بکە نەبوونی پرۆتۆکۆلە بۆیە من داواکارم کە هەم حکوومەتتی هەرێمی کوردستان هەم با بڵین حکوومەتتی عراقە پرۆتۆکۆلێک دابنین بۆ هاوردەکرد بۆ ڕێکخستنی ئەو. با بڵین سەرە پلاک و پلاکانی کە بەکارهێندرێ ڕاستە ئێستا دنیا زۆر زۆر گۆڕاوە هاوردەکردن ئاسان بۆ بەڵام ئەبێ جۆرێک لە پرۆتۆکۆلێکە بێ سەر لە بچۆ لە ئەڵمانیا هەموو یەک جۆرە. بەس کاک سیروان هەر بابەتی موادی کارەبایش ئەویش هەر گرفتە یانی ڕاستە ئێمە باسی ئامێرێکەن بەس لە پاڵا موادەکەش هەر وایە یانی پلاکێک ئەکڕی وایەرێک ئەکڕی بۆ تەئسیسی ماڵەکەت ئەویش شتی زۆر بێ quality وانە چەندین کارەساتی نەخوازراو ڕووی داوە لەم ڕاست وڵاتەیا. بە تەئکید وایە خاڵێکی تر کە زۆر گرنگە ئێمە بەداخەوە لە دروستکردنی بینا و دیزاینە هەوڵمان نەداوە کەوا دیزاینی بینا بە شێوەی بکەین کەوا کەمترین وزە بە فیڕۆ با چۆن ئێمە باسی quality یەکەین ئەبێ quality بیناش بە هەمان شێوە بێ یعنی ئەبێ ئەویش efficiency بەرز بێ کەفائی بەرز بێ بۆ ئەوەی تۆ ئەو بینایە نەبێتە هۆی کەم بە فیڕۆزوانی بۆیە یعنی ئێستا لە دنیاە جۆرێک لە هین هەیە جۆرێک لە دیزایانی وزە هەیە کە تۆ خانوو دروستەکەی ئەبێ بچی چۆن دیزایانی ئەکەی بۆ شکڵەکەی چۆن بێ ئەبێ بە شێوەیەک بۆ دیزان کەن کەوا کەمترین وزەی کارەبا بە سەرف بکەیتەوە یعنی کەمترین کارەبا بە فیڕۆبیت کەمترین وزە بە فیڕۆبەی ئەمەش خاڵێکی دەنگ بۆیە داواکارم کەوا دیزایانی کارەبایی بینا لە شارەوانی ببێتە مەرجێک بۆ دروستکردنی بینا چونکە ئەوەش یعنی هەم ئەبێ بە خاڵێک بۆ سەلامەتی و safety بیناکان و کەمتری مەترسی ئاگرکەوتنەوە. باشە بابەتی مەسەلەی پرۆژەی ڕووناکیش هەر دەبەستمەوە بە پرۆگرامەکەوە ینی خۆ دەزانی ئێوە بەردەوام وەکو بەڕێوەبەرایەتی گشتی کارەبا باس لەوەکەن کە تکایە ئەنی دەست بە کارەباوە بگرن بۆ ئێمە بتوانین بەردەوام بین لەسەر ئەم پرۆژە 24 کاژمێریە هەر لە بابەتی مەسەلەی کڕینی ئامێر هاوڵاتی دەبێت چۆن هۆشیار بێ ینی وەعی چەند فراوان بێ بۆی ئامێرێک بکڕێت کە بە فیڕۆدانی کارەباشی کەم بێ و سەرفیاتی کارەباشی هەر کەم بەڵێ بێ. بە دڵنیاییەوە ئەبێ یعنی هەمیشە کە ئامێرێکی کارەبایی ئەکڕین ئەبێ سەیری ئەو efficiency بکەین سەیری بەرز کەفاعەتەکەی بکەین بزانین تا چەند ئەو کارەبایی کە وەری ئەگرێ چەنی بەکاری هێنە و چەنی بە فیڕۆدا label ێکەیە لەسەر هەندێک سەلاجە لەسەر split لەسەر غەسالە هەیە ئەم label انە دەریەخاکەوە کەفاعەتی ئەچەنە و چەند بە فیڕۆدا بۆیە سەیرەکی بچۆ تایەتی یعنی کەفاعەتی لە سەتا چل بە فیڕۆدا کارەبا. هەر بە ڕاشکاوی هەست ناکەی لە سا 60 بۆ 70 وڵاتی لەوانەیە زۆر بایەخ بەو زانیاریە نەدا؟ بەداخەوە لەبەرەوەی ئەو سەیری نرخەکە ئەڵێ من هەرزانە کڕم کە هەرزانیش دەکرێ کارەبا بە بۆ بە فیڕۆدانی شتێکی زۆر باو لای ئەبێ ئێمە بۆیە پێیان وایە heater و boiler و ئەم شتانە کارەبا ئەبا لەوانەیە ئامێرێکی بچووک ئەگەر زانیاری نەبێت لەسەری ئەویش زۆرترین بە هەمان کارەبا بەرێ. شێوە بە هەمان زۆرترین کارەبا بە زۆرترین کارەبا بە فیڕۆدا بۆیە بەڕاستی ئەبێ و هەموو کە ئامێرێکی ئاچی کارەباییش لە دوای چەند ساڵێک لە دوای دە ساڵ لە دوای پ ساڵ کەفاعاتی دابەزێ بەڵێ. کەفائی دابەزێ کارەبایەکی زۆر بە فیڕۆدا یعنی ئەو کارەبای کە وەری ئەگرێ لەوانەیە لە سا پەنجای بە فیڕۆبا لە سا پەنجای بەکار بهێنێ بۆیە یعنی گۆڕینی ئامێرەکان لە دوای چەند ساڵێک یا فەحسکردنی بۆی بزانی کەفاعاتی چەنە زۆر گرنگە بۆی کەمترین پاری کارەبای بۆ بێتەوە. کاک محەممەد ئەم گوڵۆپانی لەبەر دەستی من و تۆیان پێشتر پێش پرۆگرامەکە باس کرد قسەم لەسەر ئەم زانیاری detail انەی سەر کارتۆنەکەی هەیە کە ئایا هەر بە فعلی ئەمین لەسەر ئەمە نووسراوە لە ئەرزی واقع گڵۆپەکە ئەوەیە یاخود وانە ئەگەر وانە ئەمە چیەکە لە دوکانەکەی جەنابتایان بۆ نمونە ئەزانم کە هێناوتە بۆ ئێمە بۆی بۆ ماشەڕەکەی بەڵام چیەکە لە بازارەکانی سلەیمانی چیەکە لە بازارەکانی کوردستان بەگشتی قوربان گیان ئێستا بۆ نمونە وەکو عەرزم کردی هەر کەس ئەوانەمە لەبەر پاراستنی لۆگۆکانیانەوە ناوەکانیمان شاردووەتەوە بەڵام بمانەوەی خەڵک هۆشیارکەین سەی قوربان ئێستا بۆ منە ڕێکخراوێکی ژینگەیە یا مەسەلەن چوزانم کەسێک لەو بابەتانینەکە ئەبێ بێت لەسەر ئەوە بکۆڵێتەوە بزانێت چ چ لامپێک کە بۆ ئەو سەرجادانە دانرێ بۆ تەیر ئیزعاج ناکە کە ئەخەوێت چونکە ئەمە ئەوی ژینی خۆی هەیە چ ماوەیەک نەخۆشەکەوێت کە ئیسراحەتی خۆی نەکە لە بابەتی هەموو شتەکانی تراوایە هەر سێکتەرە و پەیوەندی بەشتی خۆی هەیە ئەمە ئیشی مەسەەن ئەوانەی بەدواداچوونی بۆکەن لە مهندیسەوە لە دایری کارەباوە لە چی و چیەوە ئێستا ئەمە تۆ فەرمووت مەسەەن بۆ نمونە ئەمە ئەڵێ ئەمە چەند lumens ە 409 lumens ە باشە حواتە 400 تەقسیمی دەیەکەی حدودی ئەمە تەقیم هەفتا ئەوە ناکە این تقریبا زۆر quality کی زۆر باش نییە بەڵام ئێستا مەسەن ئەمە بە نمونە دەواتە lumens ی چەنەیە مەسەن لۆمینی لۆمینی هزارە یعنی ئەمە تقیان سەتە سەروی نەوە معقولە و با ئێمە نەچینە سەر بابەتە زانستێک و هەندەسیەکان بەڵام بەعام بە تەئکید بە تەئکید بەپێی پێویست ئەو شتانەی کە یەتە ناو داخلی عێراقەوە بە عام نەک بەر باسی کوردستان بکەین خۆ ئەمە هەر مەسەلەن چکە ئەمە تەکید وەنەوە تیاجرێکی بەغایی هێنابێتی. تاجرێکی بۆ نمونە چوزام خەڵکی شوێنێکی کە هێنابێت یعنی ئەمە کێشەکە لەوە دەواازە حدودیەکان ئەبێ تۆ هەموو زۆرە گڵۆپانە فرۆشی من لەمانە ئێستا ئەمەیان بۆ نمونە ئەمە ئەم شەریکەیە ئەمە لەبەرەوەی هەشت واتە 1940 لۆمێنستاتێ بەڵێ ئەمەمان هەیە ماین لە ڕووی ناوەڕۆکەوەیان ڕازی بۆیە ئەیفرۆشی بەڵێ بەڵێ guarantee سێ ساڵێکم ئەوانەی کە quality خراپە وەکو عەرزم کردی ئەزانی چی بەس تەنها یەک دانە بێن یەک دانە لە لات بێ بە نمونە بۆی کە کاسەکە تێ بگاوڵی کاکە گیان ئەمە ئاوایە بەو شێوازێ بۆیە نرخەکەی وایە ئیتر ئەو کاتە کەسی وایە ئەڵێ وەڵای من حەزم لەوانەیە لەوە یا گیرفانەکەی تیای نابێ ئەمانە هەمووی هەیە. منیش هەر قسەکەم لەسەر ئەوەیە هەندێک جار خەڵکیش پاساوەکەی ئەوەیە ئەڵێ کە ئەو شتێک کە شتێک کە ناوی باشی لێنیان دەوترێ quality ەکەی باشە زۆر گرانە ینی جیاوازیەکە لەگەڵ شتە تەقلیدەکە فەرقەکەی زۆرە هەر بەڕاستی بۆچی نرخی شتە باشەکان زۆر گرانە؟ آخر ئینگلیز مەسلێکی هەیە بیستشتانە ئەڵێ خۆم زۆر دەوڵەمەند نیم شتی خراپ بکڕم شتی گران بکڕم وەنیە چون بۆچی لەبەر ئەوەی کە من هه ساڵ هه ساڵ زیاتر باڵوان بەونە شتێکم ماوە بە برادێک بای 120 دلارە باشە هه ساڵ زیاوێ بەکارێنێ هەر ڕێک بە نەسەن ناوی کاک سەلام ئیشی کامێراکە بەڵێ وتی باوەڕم پێ بکە بە 600 کڕیومە 40 دلار هەفتە دە ڕۆژیشی کرد شکا باشە تۆ وەرە حسابی بکە هەشت ساڵ هەشت دوانزە مانگی چەنەکە ئەگەر تەوزیعی کە ینی تۆ مانگی جارێکی دانێ بکڕی لەبەرەوە نا ئەگەر بەداخەوە ینی لەو ڕوانە کە خەڵک ناتوانێت هەنێکی یە ناتوانێت بەڵام خۆزگە وانە بووە بەڵام ئەگەر وەڵی بەڕئی من ئەگەر نەیتوانی نەیکا باشترە جارێ قەی ناکە با لە جیاتی دە گڵۆپی تێ با دوانی تیا دو گڵۆپی دە گڵۆپی خراپ دو گڵۆپی باشی تیا بێ ئەوەیە مۆزوع کەواتە ینی پەیامت چییە بۆ هاوڵاتی لەوەی کە هۆشیار بێ بەقەدەر ئەو پارەی کە ئەیدا بەم گڵۆپە سوودی لێ ببینێ؟ پەیامی من بۆ هەموو هاوڵاتییەک ئەوەیە تکا ئەکەم کە ئەچێتە شوێنێکەوە زۆر بە وشیارانە مامەڵە لەگەڵ شتەکان بکە تەنها لە چەند نەپرسێ لە چەندێتی نەپرسێ لە چۆنێتی بپرسێ چۆنێتیەکە ئەم quality ە چۆن دروست کراوە. بەس جارێ گرێکە وێڵە نووسینەکانی سەر کارتۆنەکە لەگەڵ گڵۆپەکە چون یەک نییە نەکە لە بابەتی کارەبای لە شتی تریش ئەوە لێرە عرضم کردی ئێستا وتم چۆن جەناب چی بکات هاوڵاتی ئەو okay ئەوە دەیگرێ بەدەستی و دەواتە و زۆر باشە بەس ئەی ینی کە زۆر وەکو جەنابە شارەزانیە و ئەچێتە ماڵەوە لە نەتیجەی بەکارەنان بۆی دەرەکەوە گڵۆپەکە لێ ئەوە دیسانەوە کێشەکان ئەڵم سێ ڕاندی جا لەبێک بە بێک تەواو نابن ها ئێستا بۆ منە کابرا ئەڵێ مە made in Germany ە تەواو متمانەم بە خودی وڵاتەکە هەیە ئەزانم کە ئەوەنە بەڵام ئایا لێرە ئەبێ ئەو کاتە quality control ئەو خەڵکانی کە مختصن بەو ئیشە ئایدی ئەوەن ئەبێ بێن بە تەواوەتی ئەو بۆم باس کردی مەسەلەن لەو شوێنانەی کە ئەم شتانە ڕووەدا بێت بە تەواوەتی ئیشی خۆی لەسەر بکە چکە بە تەئکید دوور لە ڕووی جەنابێ مەسەلەن خەڵکێک هەیە لاچێت تەنها هەدەفی کۆکردنەوەی پارە بێت نە کۆکردنەوەی متمانە کۆکردنەوەی متمانە خۆ دەزانی چەند گرنگە بۆیە لەبەر ئێستا مەسەلەن ئەوە چەند کەناڵی کە هەیە مەسەلەن بۆ نمونە هەر کەسەی بەپێی پێویستی خۆی بینەر و بیسەری هەیە بەپێی ڕاستگۆی و بەپێی متمانە و بەپێی ئەوە ئەمە ئاینە شتە بەڕاستەکەی لەبەرەوە بۆیە هاوڵاتی ئەبێ خۆی محاولە بکە لەسەر ئەو بابەتێکەی کڕێ بە تەواوەتی زانیاری وەرگێ مەرحەبا لێبێ خەڵک گلەیەوە کات ئەڵێ کەلوپەلی کارەبایی ئەو ئامێرە کارەبایانی لە بازاڕایە بەگشتی هەرێمی کوردستانەکە سلێمانی ینی جیاوازی هەیە لە quality و جۆرە لە فریودان هەیە بۆ نمونە بە هەر سادەترین شت ئەمە تەواخێکە لە پشی جەنابێت لەوانەیە جەنابت بڵێی قوتی ئاگرەکەی ئەوە نییە بەڵام کابرا کە تاقیەکاتەوە ئەوە نەبێت لە ڕاستی یان بۆ نمونە دراوسێکە و موبەڕیدە ئەفرۆشێ لەوانەیە بڵێ موبەڕیدەکەم ئەوەنە قوتی هەیە دەگرمانەکەی وایە بەڵام کابرا ئەچێتە ماڵەوە وانیە قسەو چیە لەسەر ئەمە یانی comment ت چیە بەڕاستی هەستەکەی لە بازاڕا جۆرێک لە فریودان ئەبێ؟ باس کە من خۆم کڕیمە لەمە ئەو نە نابێ ماونیە نابێ ئەمە بە حساب بەس ناوی ئەسڵیە مارکە و شت مەبە نا نا بە ناوی مارکە نابەم ئەمە حساب ئەسلیە بڕواکەی دە ڕۆژ غازەکەی باش بوو یعنی گڕەکەی دە ڕۆژ ئەی چیتەوە لای کابرای دوکانە بڵێ بۆ بۆ تاقەتم نییە ئەخر بە ئەچی چی پێڵێ لە خەتای خۆتە وای لاتوە بەساز زەمانیشە ئەی نا ئەی خۆ ئەگەر بە زەمان بێ بێ بۆ بگۆڕیانە بێ بۆ چاپ بکات بەخوا بە شەڕی لەگەڵا پێ نایکە کەواتە تۆش هاوڕای لەسەر ئەو مەوزوعە بەڵێ بە تاکید وایە بەخوا من باسی ئەم فێنکەرانە و کە باشە لەوانەم هەیە بە عمل نایە بەڵام هەمە کۆنەکان چوار ساڵ پێ ساڵەمەوە پێشە سەر زۆر لەوانە باشتر کۆنەکان بەردە کۆنە باشە هەندێک لێی ژەکرێت لەوەی کە هاوڵاتی خۆشی لەو ڕۆ ئەبێت چاوکراوە بێ کە ئێستا جەناب تەڵی پرسیارم کردووە هەر بە پرسیار نایانی بۆ نمونە لە quality تەباخەکە بپرسیان لە بری دوکانێ چوار دوکانی تر بڕۆی بۆی تۆ بتانی باشترین شت. بە پارەیەکی مناسب دەست بکەوێت؟ بەخوا بە حساب گەڕاوم شتی باشم کڕیوە. یانی لە دوای گەڕانێکی زۆریش هێشتا تەڵاقەکە باش و چاکم کڕیەوە. پێویستە چی بکرێت لەم ڕۆیانی چی لەسەر حکوومەتە بۆی بۆ ئەم دۆخە بیکا بۆی هاوڵاتی زەرمەند نەبێت خۆی ئیشی خۆیەتی چی بکە خۆی وای لێ ینی ئێستا ئەوەی کە من بەدوادا چوونم بۆ کردووە ڕاستە چاودێری هەیە لەسەر ئەم بابەتەوە لیژنەکانی قایم قامێت ئەگەڕێن بەڵام ڕەنگە هێشتا پێویست بە چاودێری زیاتر بکا و بێ هاوڵاتیش زیاتر هاوکار بێ لەو ئەنی شەکوا بکا وەک سکاڵا بکا کاتێ دوکانارێ فریان غەدری لێکا بەڕاستی. بەخوا غەدر لێکەن بەڵام حکومەت جی لاقەی نییە تۆ ئەچیت شکار لە چیەکەی گلەی لە کیەکەی یڵێ نەو کڕایە بەخوا بە تاکیت ئەڵێ نەو کڕایە ئەڵێ تەباخۆ نەکە باڵێ کاک کەیوان کاک خۆگردارە هاتینە ئێرە ئەم شوێنی فرۆشتنی ئەم کەلوپەلە کارەبایانە چەند شتێکتان داناوە بۆ تێستکردن حەزەکەمان بۆ ئێمە هەم بۆ بینەرانیشی تێست بکەم زانین لێرەش ئەو پارچانی وەکو نمونە وەرتان گرتووە ڤۆڵتەکانیان یاخۆت خۆت و شتەکەیان چۆنە فەرمۆگەر جەنابێ ئەم گڵۆپ پێوە نییە؟ بەڵێ بامان شێوەمە فرۆشگایەکی کەیە باشە چەند موادێکمانە ناوە چەند بابەتێکی کارەباییمان خەریکە منیش ناوە بۆ فێری نموونە. شەکا بم ئەمە پەنج ئەمە کامە بەڵێ سە مەسەلەن ئەمە ئەمە 50 واتە باشە ئەمەیان ئەمە 40 بێ 40 واتە وات بێ فەرموو بەڵێ پشکنینی بۆ کەین بە هەمان شێوە بزانین لە ڕووی واتیەوە چۆنە باشە ئەمە 50 point 45 51 ینی یاریەکە 50 ئێستا ئەمە کێشەی نییە ئەو کێشەی کێشەی نییە کێشەی نییە نا تەواو خۆی سابتە بێتەوە چکە و ڤۆڵتێ stable سابت بێ نییە کەمێکی بەڵێ دیکە stable بێ باشە خۆی کێشەی نییە کەواتەوە گرفتی نییە باشە ئەمەیان زۆر باشە. کاک شیروان جەنابت وەکو وەستایەکی بە ئەزموونی چاکردنەوەی split و دانانی ئەم ئامێری فێنککەرەوانە ئەمەوێت هەندێک ئاماژەم بۆ بە quality ئەم ئامێرانە بۆ بەی ژمارەیەک ئامێری لەکارکەوتووە بینم لە چواردەوری من و تۆن پێم بڵێ ینی quality ئەم فێنککەرەوانە لە ئێستادا لە چ ئاستێکایە؟ بەڵێ کاک سەرتیپ بە نسبەت ئەم ئامێرانەوانێ quality یان تقریبا باشە quality یان بە حکومیەوەی ئەم split انە double radiator یان هەیە و تاک radiator یان هەیە باشە T one مان هەیە لە split ە T three مان هەیە و T four مان هەیە T four ەکە تازەیە لە وڵاتی ئێمە T four ەکە تازەیە بەس T one ەکە و T three ەکە کۆنە باشە بە نسبەت double radiator ی split ەکان لەگەڵ تاکە خەڵک ئەگەر توانێت ئەو دوکانانەی کێکی پێفرۆشێت بتوانێت double radiator ەکان هەتا توان لە سینۆ double radiator بێنن بە حکومی وڵاتی ئێمە زۆر گەرمە لە هاوینا و لە زستانەشا زۆر ساردە تاک radiator ەکان تەحەمولی گەرما و سەرمای زۆر ناکەن لە بەس ئێستا. خۆی نابێ ئەگەر ئەو شتەی ئێنی لەگەڵ ژینگەی هەوڵاتەکەتا بگونجێ یانی ئەم ئەم بازرگانانەی ئێمە نابێ وەک جەنابت باسەکەی کە سوورە زانن وڵاتەکەی ئێمە تەحەمولی تاک radiator ناکا با double radiator بێنن. کاک سەرتیپ بازرگانەکانمان ئەکسەرێتیان لەگەڵ ڕێزما بۆیان ئەکسەرێتیان بیر لە گیرفانی خۆی ئەکاتەوە گوێی لەوە نیە تۆ چی ئەکڕی شتەکە بە تۆ فرۆشێ. یانی بەلاشەوە گرنگ نیە quality ەکە چۆنە؟ نا لەگەڵ ڕێزما زۆربەی دوکاندارەکان زۆربەی بازرگانەکان گوێیان لەو شتە نیە شتەکە بۆ تۆی یەنێ باش بێ یان خراپ بێت ئەو ئەلموهیم شتێ شتێ زیاتر ئیسفادە کات هەشمانە بازرگانی بە ویژدانمان هەیە شتی full quality هێنێت بەڵام سعرەکەشی فەرقی هەیە سەبەکە بڵێ بۆ نمونە بڵین بڵێن split ێکی یەک تەن بە 300 دلار بێ split ێکی double radiator بێ split ێکی یەک تەنی تاک radiator بە 250 دلار بێ کابرا ناچێت 300 دلاری پێ باڵێ خۆر split ە ویشەکە کابرای دوکانەش بۆی ڕوون ناکاتەوە بڵێم شتە باشە چکە کەس گوێی لەوە نیە بەس کابرای گوێی لەوێ ئیسفادە بخاتە گیرفانی خۆیەوە. باشە ئێمە ئێستا لە کاتی ئەم کارەبا 24 کاتژمێرەیان خۆ دەزانی بەڕاستی ئەوەی لە دەمی خەڵکەوە بیسبەڵە نەکەی سبلێ دڵ نەکەی کارەبای دنیا بۆیەتەوە ئەنی خەڵک زۆرە ترسێ بەڕاستی ینی بە حەزەرەوە بەکارێنێ ئەکرێ پێم بڵێ ینی چارەسەر چیە بۆم بابەتە ینی هاوڵاتی هەر split بەکار نەیەن یان ئێستا تەکنیکی تازە هەیە و بابەتی inverter و ئەم جۆرانە کە خۆت تەحکومی پێواکەیت و بەدەست خۆتە ئەم بابەتە چۆنە ینی ئەمە تا چەند لە ڕووی quality ەوە باشن وار بە فعلی inverter ن ئەم split انە؟ ئەم split ە تازە هاتنە inverter انە تقریبا چوار پێنج ساڵە لە وڵاتی ئێمە هاتووە خەڵک بەرچاو ڕوون بووەتەوە لێی بەڵێ زۆر زۆر باشە و خەڵکی ئیسفادەی لێکا گەر دای بنێت بەڵێ کارەباشیان کەمەوێت سە بە نمونە وەرگین split ێکی یەک تەن ئەم تەحەکومەی هەیە خۆت تەحەکوم بە کارەباکەیەوە کەیت بە نمونە وەرگین split ێکی یەک تەن ئەتوانی تقریبا ئەمپێرونیەک بۆ دووەم پێرونی بۆ دووەم پێریشی پێ بکەی خۆت دووەم پێریش بۆ split ێک بۆ split ێکی یەک تەن زۆر باشە split ە کۆنەکان یەک تەنەکانی پێنج بۆ شەش ئەمپێر کارەبای ویست ئەم inverter ە تازانە هاتووە ئەمپێر و نییە بۆ دوو ئەمپێر کارەبا سەرفەکە شتێکی زۆر زۆر باشە بۆ وڵاتی ئێمە هەم بۆ پرۆژەی ڕووناکی باشە هەم بۆ خەڵکیش باشە لەباتی کابرا بچێت نەوت کڕێ لە هاوینە ئاوی نە بچێ ئاو کڕێ بۆ مبەریدا. شتێکی زۆر زۆر باشە گەر خەڵک ئەم split انە دابنین inverter انە. کاک شیروان زۆر باسی تاک ڕادێتەر و double radiator یشی کرد هەر بۆیە دەرفەتەکە بە گرنگ ئەزانم پێشیش باسم کرم split انە دڵنیام لە کار کەوتون وایە ئەمای لە دەوروبەری ئێمەن ئەنی نمونەیەکم پیشان بە بزانم ناوسکیم split انە چی تیایە ینی بەڕاستی بۆچی ئاوا لە کار کەوتون یان جیاوازەکەیان چی ئەو split انی کە جەنابت باسیەکەی بەڵێ کاک سەرتی بە نمونە ئەم split ە وەرگین بەڵێ ئەم split ە وەرگین بە نمونە ئەمە split ێکی کۆنی ماڵانە هێنامانەتەوە سوتاوە باشە بەڵێ کارەکات کارەبا زۆر سەرفەکای کەین بە inverter ئەمە مۆدێل کۆنەکانە ئەمە مۆدێل کۆنەکانە بەڵێ بەڵێ سەمەسکانی مەبەست لەوەیە ئەمە لا بن inverter ێک دانێن یان خۆیەکەن بە inverter نا لا بینێکین بە inverter هەر split ی خۆی لابین چکە ناکرێ بە inverter بەڵێ ئەوە خۆی شەریکە inverter نەم split انە بەڵێ سەمە split ێکی تەڵونیوە بە نمونە گەمە تەڵونیوەکە لەم کۆنەیە نۆ بۆ دان پێکارەبا بات لەم inverter ە تازانەیە سێ بۆ چوارم پێکارەبا سەرفەکە بەڵێ گەڕانەوەی کارەبای زۆر زۆرە بۆ هەم بۆ خەڵک هەم بۆ حکومەت. باشە. باشە بە نسبەت ڕادێتەری split ەکان. ئەمەیە double radiator ەکەی؟ ئەمە radiator ەکانە هەمانە. یانی دوو دانەیە. ئەمە دوو دانەیە ئێستا لێرەش هەر دیارە. زۆر تیژە کاک شیروان. ئەڵێی موسە وەڵا ئەگەر دەست بێ. ئەمەمان هەیە تاک radiator ئەگەر یەک radiator بێ سەیری کە بە نموونە سەیری کاک سەری چەند باریکە. بەڵێ. radiator ە ئەگەر بێ بە double radiator ئەمەمان هەیە. بەڵێ بەڵێ. بە double radiator تەحەمولی گەرما و ئەنی سەرمای ئەمە زۆر بۆ ئەکات. ژینگەی وڵاتی ئێمە گونجاوە. بەڵێ. باشە. ئەمە زۆر زۆر شتێکی باشە ئەگەر هەمین پێوەم split انە double radiator ە هەم بۆ قوتی split ەکان. باشە ئەم fan ە ئەگەر بەپێی بەکارهێنان پێویستی بە پاکردنەوە شت نییە ینی خۆی هیچ کێشەیەکی نییە خۆی لە زستانە خۆی خۆی پاکاتەوە ڤیدیۆیەکم بینی بیرمە جارێکیان کابرا لە پشتەوە یەک مستە کۆڵایە بە split ەکە لە پێشەوە یەک پارچە تەپ و تۆز و خۆڵێتە دەرەوە ئەوە زیاتر گەرمیش پێ بڵێن عەفو ساردیش پێەکەن بەزێ من لە وڵاتی ئێمە چکە جەو ساردە زستانان ساردەکە کار پێەکەین ئەمە خۆی خۆی پاکاتەوە بەفرەکات و وینەکات خۆی خۆی پاکاتەوە بەڵێ بەس بۆ هاوین زەرورە بەڕاستی زەرورە بۆ هاوین. تۆ ئەتەوێ ئەو ڕێنماییە بی بە خەڵک ئەو split ە کۆنانە بەڕاستی کارەبا زۆر سەرفەکەن یان بەکاری نێن یان پێویستە بیکەن بە inverter؟ کارەبا زۆر سەرفەکە ئەگەر بۆ ئەم وەزعەی کە بێ معاشی و قەیرانەوە ئەگەر بکرایە خەڵک بیکا بە inverter هەم بۆ کارەباکەمان باشە باشە هەم بۆ گیرفانی خەڵکیش باشە ئەی کارەبایش کەم سەرفەکە تۆ لە باتی هاوین بچیت ئاو بکڕیت موبەریدە دانیت زستان بچی نەوت کڕی زۆپا کڕیت split ەکە دانێ هەم بۆ زستان و هەم بۆ هاوین. باشە یانی کاک شیرو ئەمە بۆ کاتی خۆی تۆ بە split ێکی quality بەرزت داناوە یانی باش بووە بۆ کاتی خۆی یان لە نەبوونی split ێک و فێنککەرەوەیەکی باشە ئەمە بە باش زانراوە؟ نانا quality یان زۆر باشە بە حوکمی double radiator ە quality یان زۆر زۆر باشە نەوعیەتی ماتۆڕیشیان باشە بڵێن compressor یان بەڵێ سێسە compressor هەیە لەفەکەی ناوی مسە هەیە بە فافۆنێکە فافۆنەکە هەرزانترەکەوێت بەڵێ ئەمانە quality یان زۆر split ە کۆنەکان بەعام quality یان باش بوو بەعام. ئەی تازەکان؟ تازەکان ئێستا ئەنواع هەیە لە بازاڕ ئەنواع هەیە بەڵێ inverter ە بەڵێ مارکەن جا بۆ مارکەکان تەقلیدی مارکەکان زۆر ئەکرێتەوانێ. یعنی تەقلیدی لەسەر هەمان ناو. هەر لەسەر هەمان ناو تەقلیدیان زۆر ئەکرێتەوە نە هەمان مارکەیە نە هەمان quality ە سەر بە بەلەزگە هەموو شتێکی لەسەر نووسرم شەریکاتم تاجدانی خۆمان. هەم مارکەکەی دەستکاریەکەن هەم quality ەکەشی دەستکاریەکەن بەلەزگە هەم دەستکاری تەنەکەش یەکەن یەک تەنە ئەوە پرسیار بوو بۆ من بەڕاستی ئەنی ئەو ژمارانی کە ئەڵێ تەنێکە تەن و نیوەکە دوو تەن هەر بەڕاستی ئەوەندەیە دەستکاری یەکرێ لێرە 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 یان لە دوبەی یان لە شەریکاتەکان دەستکاری یەکەن ئەی لە وڵاتی دروستکەری خۆیەوە وایە بە زوایی دەستکاری ئەکرێ یان؟ دەستکاری ئەکرێت. چۆن دەستکاری ئەکرێت؟ ئەکسرێتیان دەستکاری ئەکرێت ئێستا بە نموونە وەرگرین split مان هەیە لە بازاڕا یەک تەنە باشەکە ئێمە ئێمە دوکاندار قسە کابرا چە دوکاندار بێ زۆر گوێی لێ نییە من کە وەستامە چم بۆ ماڵەکەی بەس من ئەزانم چوونەتە ماڵان و split مان وەشانووە بە مارکەی brand کڕیوێتی کابرا نە مارکەکەەوە بووە نە تەنیەکەشی ئەو split ە بووە لێ نووسراوە دوو تەن یان 24000 BTU ئەو 24 هەزارە 18 هەزار بووە بەلەزگە کراوە 24 هەزار بەلەزگە کراوە بڵین بە دوو تەن بە کوردی خۆمان پێشە وتووە بە خاوەن ماڵەکە؟ بە خاوەن ماڵەکەم وتووە تەلەفۆنی بۆ دوکانارەکە کردوتانە وتێتی کاکە شتێکی یاوە وتێتی نەخێر شتی وا نییە دوو تەنە ئێمە وەستان نەزانین شتەکان چیە و چی نییە چونکە بە حکومی هەڵی وەشین سی ناویەکەین کابرای خاوەن ماڵ نازانێت شتەکەی چەکەی کرد. یانی بەڕاستی کاک شیروان قسەکانت ئەمانگەیەنێتە ئەو دەرەنجامەی نامتمانەیەکی خراپ لە بازاڕا هەیە بە تایبەت لە مەسەلەی ئامێرە کارەبایەکان. بە تاکید. یانی دەبێ هاوڵاتی هۆشیار بێ. وەڵا ئەبێ هاوڵاتی وشیار بێتەوە بۆی کە کە شتەکە لە کابرا کرێ بە زمانی ئەوە نەکڕێ زمانی هەیە تاوە بە زمانی ئەوەی لێکڕێ بۆ نمونە بڵێ بۆ لای من دوکانارم بڵێ ئەم split ە بە زمانی یکڕم double radiator بێت بەڵێ باشە نەک ئێستا هەمانە split دروستیان کردووە double radiator پێ کابرا پێڵە double radiator تاکو نیوە تا ئێرە double radiator ەکەی ئەوەی تاکە بەس خۆ کابرا چی بکا ناتوانێ هەڵی وەشێنێ ئاوا وەکو تۆ ئاخر نا ئێستاش سەیری ناوەکەی بکا. کەوتۆتەوە سەر ویژدانی دوکانارەکەش. دوکانەوە ناڵم بەس گوێی لەوەیە گیرفانی خۆی پڕ بێ گوێی لە تۆ نییە شتەکەی پێ پێ دەفرۆشێ ئەوە مشکلی ئێمە یان بەس ئێمە وەستا بە خاوەن ماڵی کاکە جان بچۆ ئەو شتە بکڕە ئەڵێ بەخوا تۆزێ گرانە قەی ناکەم ناکڕم. بۆ بابەتی inverter ەکە بۆی خەڵک فریو نەخوا یانی چۆن لەیەکی جیا بکاتەوە کە split ەکە inverter یان inverter نیە خوا نەخواستە کابرا split ێکی پێ بفرۆشن بە inverter و inverter نەبێ. نا نا هەموو inverter ە split ەکان دیارە وازحە یانی. لەسەری نووسراوە inverter بەڵام quality inverter ەکەی دەورە بینە یان پێڵێ full DC inverter باشە کاڵین full DC ینی هەموو شتەکانی full DC یە نەک بڵێ بەس ماتۆڕەکەی ئێستا هەیە بەس ماتۆڕەکەی DC یە باشە بەس ماتۆڕەکەی inverter یشەکە ناوکو inverter خۆرمی inverter ە کە داوگرسان inverter یشەکە بەڵێ باشە بەس هەیەە کەڵێ full DC تەنانەت ئەم fan ی دەرەوە fan ی ناوەش DC یەوە بە full DC بەس هەمانە ئێستا بەس ماتۆڕەکەی DC یە لە بازارە هەیە ناوکو DC بڵێ هەمان DC لە بازارەکە هەیە بەڵام ئەوش کردەوە سەر quality split ەکە تاک radiator ی و double radiator ی جۆری ماتۆڕەکە کردەوە جۆری کردەوە سەر ئەو شتانە. سلام علیکم چۆنی مامۆستا معاملەکەتان خۆش بوو دەمێکە سیرتانەکەم بۆ چی کڕیانی بۆ چ شتێک هاتووی بیکڕی وەڵا بۆ مجەمیدە بێ مجەمیدە ئەمە باشە من بەرنمەکەم بە دروستی لەسەرم شتەی دەستی جەنابتە بۆ لەگەڵ کاکە معاملەتە کرد بیزنەوە بۆ نمونە لەم تەقسیمە هەیە لە بازاڕ وەڵا هەر ئێستا ئەم پیاوە فەرمووی چوار نەوعم هەیە ڕەحمەتە لێ هەمە بە 5000 هەمە بە شەش هەمە بە ئەوە قسەکەی خوا حافیزی بێ ئوستاز ئەمە بابەتەکە ینی تۆ بە 3000 بە چوار بە پێنج هەچیتە هەر دوکانێکیش کاکە بۆی خۆی ئەڵێ ئەسلی لەوانەیە دراوسێ دوکانەکەش هەر بۆی خۆی بڵێ ئەسلی ئەم قەرەباڵخیە لە بازاڕا هۆکارەکەی چییە؟ با عەرزەکەم ئەم پیاوە من لە چەند کەسێکی ترم پرسی وەڵم ئەم عادیە مەیەن هەر مەیفرۆشن بەڵێ. ئەڵێ کاکە ئاخری وایە ئەم عادیە ئەوێ. تۆ خۆ ئامادەی و تیایە پارەیەکی زیای پێ بەی بەڵام ئەسڵ بێ؟ ئەرەوەڵا. لە بەشێکی زۆری وەکو ئەو فرۆشیارەی وەکو کاکە دەڵێن هاوڵاتی خۆی بەو شێوەیە حەزی لێیە شتی هەرزان بکڕێ. ڕاست دەکا ڕاست دەکا زانی چۆن؟ بەڵێ. ئێستا ئەم پیاوە فەرمووی من هەمە بە 5000 هەمە بە شەش ئەگەر تەوێ هەمە بە بەڵێ. 10000 ئێستا ئەم ئەتڵەسە یاومە ئەڵێ بە 10000 ئەمە ئێستا بە تەمام ئەمە بکڕم. ئەمە یاویتەتێ بە 10000 با ناوەکەی نەبەینەوە بۆیە خستمە ناو دەستەوە. باشە ئافەرم ئەمەش ئاڵە بە حەوت بەڵێ. بەڵام دوانم بەرێ بە دوانزە ئەڵێ کەم خێرەکە معامەلەکەی دروستە چونکە من کە قسە ئەکات تێیەگەم داخۆ دروستە یان دروست نییە. بە تەجروبەی خۆت کە ساڵانە شت کڕی بەیانی هەستەکەی دۆخی بازاڕەکانی ئێمە چۆنە بۆ ئەم موادە کارەبایانە؟ ئەم موادە کارەبایانە لەبەر ئەوەی ئەمانە ئەبێ ئێمە لە کەسێک ئەیکڕین کە زیاتر بیناسین بەڵێ. زیاتر ڕابردوو معامەلەمان لەگەڵا کردبێ بەڵێ. چونکە تۆ ئەگەر نەیناسی لەوانەیە کابرا حەز کات زیاد لێ وەرگرێ بەس من کە ئەیناسم من جارێکی تر لێم کڕیوە بەس خۆی لێرە نەبوو ئازانم حەز دەکەم بە شتێکی خێر کەم ڕازیە. ئامادەی ئەوەو تیایە شتێ بکڕی بیبەیتە ماڵەوە ئەوە نەبێ کە دوکانارەکە پێویتی بۆی بەریتەوە؟ ئەگەر لێرە پێی بڵێم پێی بڵێم ئەگەر ئەم شتە نەبوو لێم وەرەگریتەوە ئەبێ قەول و قەراری لەگەڵا بکەم جا ئەم پیاوە هەر کەسێ شتێکی کڕی و بیباتە ماڵەوە بیهێنتەوە ناکرێ ئەبێ لە پێشەوە قەول و قەراری لەگەڵا بکات. ئوستاز تۆ قسەت چیە لەسەر بابەتەکە ئایا بازاڕەکەو بە دڵە وەکو دوکانارە نەک وەکو هاوڵاتیەک؟ ئەگەر بێیتە ئێرەوە سوپاسی لوتفت دەکەم. بەڵێ. دوکاندار بڵێم شتەکە ئەتیادیە. بەڵێ. خەڵکیش مافی تۆ خۆ ڕازیت لەمەی بەدەستی مامۆستاوە ینی پێی بفرۆشی خوا نەخواستە عەیبدارە ناکا. یانی شتێکە ئیسفادەی لێکا بەپێی پارەکەی کە ئەیکڕێت ئەو پارەی پێ ئەیات. بەڵێ. ئەو پارەی پێ ئەیات ئیسفادەی لێکا بەبێ پارە بڵێن بۆ نمونە چەند هەزارێکی پێ بەشێ چەند هەزار ئیسفادەی لێکا تا زیاتری پێ بات زیاتر ئیسفادەی لێکات. ئەی قسەو چیە لەسەر ئەوەی کە ئەڵێن بەڕاستی بازاڕیش پڕە لە شتی خراپ و بێ کەڵک؟ تاکید. خەتای خەتای ئێمە نیە خەتای تاجرەکانە یەکەم خەتای حکومەتەکەی کە ئێڵێت بێتە بازاڕەکەوە دومینیش خەتای تاجرەکانە هەمە هەماهەنگی بینی حکومەت و تاجرەکانە ئەمان نێڵن ئەوانیش نایهێنن بۆ منە من ئەمە بفرۆشم بە کاکە بەڵێ ئەگەر بڵێم خراپە ئەویش هەر قبوڵی کاتەوە هەردووکمان هەماهەنگین. بەڵێ. بەڵام ئەگەر من هەر خراپ بێت و ئەو هەر بڵێ هۆشیاری باشە. هاوڵاتی باشە کە یەکێک وەکو مامۆستا دێتە لای جەنابێ بەدوای شتی باشا ئەگەڕێ؟ وەڵاهی بەپێی گیرفانی خۆی بەدوای شتەکە ئەگەڕێ. بەڵێ. لەم سەردەمە بەپێی گیرفانە. ئێستا بۆ نموونە ئەمە زەرووریەتێکە. بەڵێ. چەند هەزارێکی پێی چەند سەد دۆلارێکە پێ بۆ گەڕێنێتەوە. بۆ نموونە ئەمە ئەمە ئەسووتێت سەلاجەکەت ناسووتێ. بەڵێ بەڵێ. مجەمیدەکەت ناسووتێ. ئەگەر تاکو باشتر بیکڕیت زیاتر مطمئنە بی لێیت. بەڵێ. زیاتر quality باشتر بێت زیاتر مطمئنە بی لێی. لە کۆتایی پرۆگرامەکە دەمەوێت بە ئێوەی هاوڵاتیان بڵێم کە کاتێک دێنە بازار بۆ کڕینی کەلوپەلێکی کارەبایی و بۆ ئەوەی کە خوا نەخواستە فریو نەخۆن یاخود تووشی. زەرەر و زیان نەبن پێویستە هۆشیار بن و لەگەڵ ئەو دوکاندار و فرۆشیارە بە باشی مامەڵە بکەن پرسیاری خۆتان بکەن بە دروستی تا بزانن ئەو ئامێرەی کڕن کواڵێتیەکەی چۆنە چونکە وەک بینیتان لە پرۆگرامەکە ناڕوونیەکەیە خەڵکانێکی باشن لە بازاردا کە بە ویژدانەوە مامەڵە دەکەن و ئەشێ خەڵکانێکیش هەبن بە جۆرێک مامەڵە بکەن کە تۆی کڕیار فریو بدەن و حکوومەتیش ئەرکێتی کە بە وردی چاودێری ئەم بازاڕە بکە چاودێریەکان زیاتر بکە تا تۆی هاوڵاتی بە سەلامەتی مامەڵە بکەی جارێکی تر جەختەکەمەوە هۆشیار بن و بزانن پارە دەدەن بە چ ئامێرێک تاوەکو تووشی زیانی مادی نەبن سوپاس کە تا ئێستا بینەری سۆراغ بوون.